زۆرترین هاوڕێتان، بە تایبەت ئەوانەی کە قوتابی ئامادەی، ئەوانەی کە فێرخواز و خوێنکار و قوتابی زانکۆن یان لە پەیمانگا دەخوێنن یان ئارەزووی خوێندنەوەیان هەیە. پێمان خۆشە 5 خولەکێک چاوەڕێ ئەوە بکەین بۆی کە لینکی زوومە بگاتە زۆرترین بەشدار بۆ هاوکات کاتەکە کاتی نوێژیشە بۆ ئەوەی فرسەتی ئەو بەڕێزانەش بدەین کە لە مزگەوتن و بەشداری وێبینارەکە بکەن. ئەی باشە بەڕێزان، بەڕێزێک ئەڵێ دەنگ زەعیفە، چی تر کێشەی دەنگی هەیە؟ بێ زەحمەت ئەوە کێشەی دەنگی هەیە بۆمان بنووسێ، بۆ ئەوەی ئەگەر کێشەی دەنگ، کێشەی سوڕا، کێشەیەکتان هەیە خۆشحاڵ دەبین پێمان بڵێن. چی تر وەکو کاک ئەحمەد کێشەی دەنگی هەیە. دەنگەکە کزە، زۆر باشە با تۆزێک ئێستا بەڕێزان چۆنە؟ ئێستا دەنگەکە باشە بێ زەحمەت؟ ئەگەر زۆر زۆریش بوو ئاگادارمان بکەنەوە. ئێستا کێشە نییە، وەنیە سەوتەکە وازحە. باشانی قسە دەکەین، ئەگەر کێشەی سەوتان هەبوو پێمان بڵێن. بەڕێزان ئەم بابەتی ئەم شەو باسی دەکەین، گفتوگۆی لەسەر دەکەین، کۆمەڵێک بابەتی تایبەت بەوەی کە چۆن ئێمە هەوڵ بدەین خوێندنەوە بکەینە بابەتی ڕۆژانە، وەکو هەر ڕۆتیناتێکی تر کە ئێمە ئەنجامی دەدەین، وەکو ئەوەی کە مۆبایلەکەمان چەند کاژمێرێک ڕۆژانە بەدەستمانەوەیە و کۆمەڵێک بابەتی بێسوود هەیە ڕۆژانە پێوەی خەریکین. ئایا دەکرێت ئێمەش کتێب یان خوێندنەوە یان هەر بابەتێک کە کاریگەری هەبێت لەسەر بەرزکردنەوەی ئاستی زانیاریمان بیکەینە بەشێک لە کارە ڕۆتینەکانمان و لە دوای چەند ساڵ و لە دوای چەند مانگ کاریگەری ڕاستەوخۆی لەسەر کەسایەتیمان هەبێت و جیامان بکاتەوە لەگەڵ ئەو کەسانێک کە لە دەوروبەرمانە، بەتایبەت لە تەمەنی جەستەیی و تەمەنی عەقڵی لە تەمەنی خۆماندان، و هەوڵ بدەین لە ڕێگای خوێندنەوەی ئێمە تەمەنی عەقڵی بەرز بکەینەوە. ئەمە یەکێک دەبێت لەو بابەتانە، پلان، چۆن ئێمە هەوڵ بدەین پلان بۆ خوێندنەوە دابنین و چۆن وا بکەین پلان بۆ ساڵ، بۆ 6 مانگ، بۆ مانگ، بۆ هەفتە و بۆ ڕۆژانە دابنین. کاریگەری پلان چیە لەسەر خوێندنەوە؟ یەکێک دەبێت لە بابەتە سەرەکیەکانی و بابەتەی کەم ڕۆ گفتوگۆی لەسەر دەکەوێت کە گرنگی ئێمە زیاتر لە 100 خومان هەیە کە ڕێگرن لەبەردەم ئەوەی کە ئێمە بتوانین ببینە خوێنەر و بێزار نەبین لە خوێندنەوە، یان بابەتێکمان خوێندوتەوە لە کاتی خوێندنەوەدا تەرکیزمان هەبێ یان تێگەیشتنمان هەبێ. ئەم خوانە دەکرێت لە ناو خێزانەوە فێری بووبین. ئەم خوانە خوی باش نین، خوی خراپن بەداخەوە. ئەکرێت لە قوتابخانە مامۆستایەک بەهۆی هەڵە لە سیستەمی پەروەردەییەوە بەسەر ئێمەدا سەپاندبێتی و کاریگەری نەرێنیشی لەسەر ئێمە هەبێ. ئەکرێت بەهۆی یەک لە هاوڕێیەکانتەوە، ئەکرێ بەهۆی بەرنمەیەکی تەلەڤیزیۆنیەوە تۆ بەسەردا سەپابی. بۆیە بەڕێزان تکایە ئەم لینکە بنێرم بۆ زۆرترین هاوڕێتان یاخود ئەگەر گروپێک هەیە دانە بۆی ئینشاءاللە هەموومان بەیەکەوە سوودمەند بین تێدا و بەڕێزان خۆشحاڵ دەبین شوێنی بەشداریکردنتان بە ئێمە ڕابگەیەنن لە کوێ بەشدارن لەگەڵمان. وەڵی نازانم کاکە ژیار دادەندریان نا. زۆر بەڕێزن بەڕێزان، ئینشاءاللە لەو وێبینارە نیەتمانەوەیە کە زۆرترین سوود بگەێنین بە بەڕێزان، بەوانەی کە ئامادەن لەگەڵمان و دڵنیا بن ئەو وێبینارە ئامادەکاریم بۆ کردووە، زیاتر لە 7-8 کاژمێر ئامادەکاری بۆ کردووە. ئینشاءاللە لە ئاستی ڕەزامەندی بەڕێزتاندا دەبێت. بەڕێزان لە هەڵەبجە، لە هەولێر، لە کەلار، لە ئەمریکا بەخێر بێن، لە قەڵادزێ، لە دەربەندیخان، لە کۆیە، لە زاخۆی خۆشەویست، لە بەریتانیا، شەقڵاوە، لە سلێمانی، لە ڕانیە، هەولێری خۆشەویست، کەرکوک، هەولێر لەگەڵمان بەشدارن بەڕێزانە چوارقوڕنەی خۆشەویست لە هەولێر. ئینشاءاللە هەوڵ دەدەین کاکە سدیق، عەفوەن کاکە ژیار، چی لە دەسەڵاتمان بێ ئێمە ئەیکەینەوەی کە گرنگە ئێستا لە دەست خۆتانی مەدەن ئەگەر دەتوان ئەوی دواتر کێشەمان بۆ لە هەولێر، لە هەولێر، لە قەڵادزێ، سەی سادق، یاخوا بەخێر بن لە کوێترەوە لەگەڵ با بەشدار. بەڕێزان ئەگەر قوتابی زانکۆی مەرحەلەیەکی ژمارە 1، 2، 3، 4 وەگەر تەواوت کردو ژمارە 0 دابنێ، ئەگەر قۆناغی پۆلی 11 11 دابنێ، ئەگەر 12 12 دابنێ، ئەگەر دەی دەدابنێ. بەڕێزان 12 زانکۆیان تەواو کردووە، پۆلی 12، بۆی بزانین بۆچی قسە بکەین. ئینشاءاللە بابەتەکانمان زیاتر زۆر باشە. هەروەکو پێشبینیمان دەکرد، 50% بەشداربووەکانی پرۆژەی خوێنەری بەرهەمدار قوتابیانی زانکۆن، دواتر قوتابیانی ئامادەی 40% پێک دەهێنن. هەر بە هەمان شێوە ئەوانەی کە لێرە ئامادە بوون کۆبوونەتەوە زیاتر قوتابیانی زانکۆ و ئامادەیی و ئەوانەشن کە خوێندنیان تەواو کردووە. زۆر بەخێربێن بەڕێزان، خۆشحاڵین بەوەی کە کۆمەڵێک گەنجی ڕۆشنبیر و توێژەری ڕێکوپێک لە ئێمە کۆبۆتەوە. ئیشاڵڵا هەوڵ دەدەین لە ئاستی ئێوەدا قسە بکەین و هەوڵدەین کۆمەڵێک بابەت بخەینە ڕوو. لە بێستانسوور، بێستانسوور سەردانیم کردو، شوێنێکی زۆر خۆشە. بەخێر بێ یاخوا. کاکە مالیک وەڵای دیار نییە record دەکرێ دەبێ بە 12. بەخێر بێ یاخوا. ئیشەڵا ئەمانەی کە پۆلی 10، 11، 12، بە تایبەت دوانزەکان، بەشێکی قسەکانمان تایبەت کردو بۆ کە چۆن ئەکرێت ئێمە ینی بتوانین پلان دابنین بۆ ئەکرێت، ینی تۆ توانی ئەو پلانێک کە ئێستا هەیە بۆ پۆلی 12 دابنی کە چەند مانگێکت لە پێشە، و ئەکرێت ئێمە یارمەتی دەرت بین لەوەی جگە لە پلان چۆن quality خوێندنت باش بکەیت و هاوکات چۆن لە کاژمێرێک کە دەخوێنیتەوە ئەنی خوێندنەکان بەرهەمدارتر بێ. بەڕێزان، ئەوانەی کە قوتابی زانکۆن لەگەڵمان بەشدارن، ئەوانەشی کە تەواویان کرد، ئەوانەی کە قوتابی زانکۆن، ئێمە یارمەتی دەرتان دەبین لەوەی کە چۆن پرۆگرامی خوێندن بتوانن سیستەمێکی بۆ دانێن، لە ڕێگەی ئەم سیستەمەوە ئێوە باشتر بابەتەکان لە یادەوەری خۆتان هەڵبگرن و لە کاتی تاقیکردنەوەکان بیرتان بکەوێتەوە یەکێک دەبێت لە بابەتەکان. و دواتریش ئەوانەی کە قۆناغی یەک، دوو، سێ، چواری زانکۆ، چۆن هەوڵ بدەین ئەم 4 ساڵە بقۆزینەوە بۆی 100 کتێب زیاتر کەمتر بخوێنینەوە و یارمەتیمان بدا و کتێبانە، بۆی کە کاتێک توێژینەوەی زانکۆ لە مەرحەلە چوار ئەنجام دەدەین، لە قۆناغی چوار ئەم توێژینەوەیە هاوکارێکی باشمان بێ بۆی بتوانین هەم نمرەیەکی باش لە زانکۆ بەدەست بێنین ئەگەر لە یەکەمەکانی سەر ئاستی زانکۆ بین، هەمیش هاوکارمان بۆی بۆ دوای زانکۆ بتوانین لە ڕێگای توێژینەوە کارمان دەست بکەین. بەڕێزان، ئێستا خەڵکێکی زۆر لە ڕێگای ئەو توێژینەوە باشەی کە پێشکەشی دەکات لە زانکۆ، یەکسەر لە دوای زانکۆ لە کۆمپانیاکان، لەو شوێنانێک کەرتی ئەهلی نەتوان کاریان دەست بکەوێت. ئیشاڵا ئیسفادە لەوەش دەکەی بەڕێزانەوانەی کە مناڵێکیان هەیە یانەوێت کۆمەڵی خۆی خراپ هەیە ئاگدار نینە، ئێمە مناڵەکانمان فێر دەکەین لەوەی کە بۆ شێوازە بخوێنەوە بۆ ئەوەش ئێمە قسەمان پێ دەبێ ئیشاڵا. باشە، پێم خۆشە چەند پرسیارێک ئیشاڵا دەست پێ دەکەین یەکسەر دوای سێ چوار خولەکی تر. بەس چەند پرسیارێکم پێ بڵێ کاتێ وەڵامی ئەو پرسیارە دەست پێوە لە دەرەنجامی ئەو webinar ە بۆمان بنووسن. بەخێر بێن یاخوا. باشە، چۆن ئەوەی کە دەیخوێنینەوە بیگەێنین؟ ئەمە یەکێکە لەو بابەتانەی کە ئێمە لە پرۆژەی خوێنەری بەرهەمدار لە قۆناغی کۆتایی، چۆن دوای ئەوەی کە بوویتە خوێنەرێک بتوانیت سیمینارێک پێشکەشکەی لە ڕێگای ئەمانەی کە ئەنجامدا، چۆن بتوانیت workshop ێک پێیان، چۆن بتوانیت کتێبێک بنووسی لەسەر ئەو مەجالێک کە زۆرترین کتێبت تێدا خوێندوتەوە و چۆن بتوانی بەرنامەیەکی تەلەڤیزیۆنی پێشکەشکەی. ئیشاڵڵا ئەوزانم پەیام خان بوونەوە پرسیارێ نووسی بوو. ئیشاڵڵا ئەمەش یەکێک دەبێت لە جوابدانەوەی پرسیارەکان. باشە، چۆن خۆی خوێندنەوە لە لای منداڵ خۆشەویست بکەین؟ بەسەر چاو، ئیشاڵڵا وڵامی پرسیارش دەست دەکەوێت کە دەست نەکەوت دوای لە کۆتایی پرسیار بکەن لەسەر. باشە، بەڕێزە ساراخان ئەڵێ لەسەر هەموو بابەتێک بخوێنینەوە یاخود هەر لەسەر یەک بابەت؟ ئیشاڵڵا وڵامی ئەوش دەدەینەوە. کتێب ساردبوونەوە. باشە، بەڕێزە ئەڵێ لەسەر ساردبوون ڕۆژانە چەند بخوێنینەوە؟ ئیشاڵڵا وڵامی ئەو پرسیارەش دەدەینەوە. ئەوەی کە دەیخوێنینەوە باشە، ئەوەی کە دەیخوێنینەوە ببێتە کردار، ببێتە بابەتێکی چالاک و لە کردار و ڕەفتار و لە کار و پیشەکانمان ڕەنگ بدات و ئیشاڵڵا وڵامی ئەوەشمان دەست دەکەوێت. باشە، کاکە ڕاوێژ هەڵە چۆن بتوانم قسەکردنم باش بن؟ چۆن باشترین کتێبەکان هەڵبژێرین؟ ئیسما خان، ئیشاڵڵا وڵامت دەست دەکەوێت. باشە، ئیشاڵڵا ئەوەش وڵامتان دەست دەکەوێت بەڕێزان. زۆر باشە بەڕێزان، ئەوەندەی پێ ڕاگەیشتم دەستان خۆش بێ. زۆر زۆرە پرسیارەکان، تکایە دووبارەی دەکەمەوە. پێمان خۆش دەبێ ئیشاڵڵا ژمارەی بەشداربووان زیاد بکە، هەرێکە و لە لای خۆیەوە ئەو سێ چوار دەقەیە کە ماوە حملەیە بکات و ئەگەر برادێکی هەیە، کەسێکی هەیە، بانگێشتی بکات بۆ webinar ە. من یەک دوو گروپ ماوە بۆ ئەوەی لینکی زوومەکەی لێدا بنێم. تکایە سوپاستان دەکەین هاوکارمان من بۆ ئەوەی. Webinar ە بگاتە زۆرترین بەشدار. سەرەوە دوایەوە دەست پێ دەکەین بەڕێز. بەڕێزان دووبارەی دەکەینەوە ئەگەر کێشەی سەوتمان نییە، ئەگەر تەواو پێتان وایە PowerPoint ەکە share ەوەی کێشەیەکمان نییە، لە comment ئاگادارم بکەن بۆی دەست پێ بکەین. زۆر باش، سپاس بۆ چاوەڕێکردنتان بەڕێزان. گەربێن یاخوا دووبارە بابەتێکی ئێمە گفتوگۆی لەسەر دەکەین، چۆن لە 3 مانگی هاوین زۆرترین کتێب بە تەرکیز و تێگەیشتنەوە بخوێنین. ئایا ڕێی تێدەچێت؟ ئایا هەموو کاتێک ئێمە گوێبیستی ئەو بوونە کە زۆری یان خێرایی یەکسانە بە پەرتەوازەیی، بە خەیاڵ ڕۆیشتن، بە تێنەگەیشتن؟ ئایا ئەمە شتێکی ڕاستە؟ ڕێی تێدەچێت ئەمە شتێکی ڕاست بێت؟ بەڕێزان بەپێی زۆربەی دیراسەکان زیاتر لە 100 خووی خراپ هەیە ئێمە ئاگدار نین لە ناو کەسایەتی ئێمەدا دروست کراوە، پرۆگرام بووین لەسەری. هەمووی ئەم خوانە هۆکارن بۆی کە ئێمە هێواش بخوێنین، هۆکارن بۆی کەمە لە بابەتەکان تێگە نەگەین، هۆکارن بۆ ئەوەی کە ئێمە تەرکیزمان نەبێ، هۆکارین بۆ ئەوەی کە ئێمە ساڵانە لە 100,000 قوتابی 70,000 دەکەوێتە دەوری دووەمی پۆلی دوانزەکان. ئەمە یەکێکی ترە لە هۆکارەکان. سەدان خومان هەیە لەوەی کە فێرمان دەکەن وشە وشە بخوێنینەوە، سەدان خومان هەیە پێمان فێرمان دەکەن کە ئێمە تا بە دەنگ بخوێنینەوە تەرکیزمان باشترە. بەڵام شەرتە ئەمانە ڕاست بێ، شەرتە ئەمە شتی دروست بن. ئێمە ئینشاڵڵا وەکو مامۆستا بازیان، من ڕێنماییکاری پەروەردەی دەروونی، توێژینەوەکەشم لەسەر مەجای خوێندنەوە بووە و لەسەر خوێندنەوە بە تەرکیز و تێگەیشتنەوە، لەسەر خێرا خوێندنەوە، لەسەر ئەو مەجالانە بووە. خۆشببختانە ئێمە ئێستا پرۆژەیەکمان هەیە لە ئاواد ئەکادیمی بە ناوی پرۆژەی خوێنەری بەرهەمدار و تا ئێستا زیاتر لە 100 بەشدار بوو، 150 بەشداربووی هەبوو، جگە لەوەش کە دەیان خولی ترمان هەبوو، سیمینارمان هەبوو لەسەر ئەو مەجالە و چەند ساڵێکە لەو بابەتە خۆم قوڵ کردووەتەوە، زیاتر لە 10 ساڵە لەو مەجالە ئیش دەکەم. ئینشاڵڵا هەوڵ دەدەم ئەو تەجروبانەی کە کردوومانەوەی کە خۆشم تەطبیقم کردو لەم webinar ە بیگەێنین بە ئێوە و هەوڵ بدەین ئینشاڵڵا بابەتێکی جوان بگەین. ئەوە یەکمانەیە کە پێشووتر لە social media بینیم، پێم خۆشە ئێوە گوێبیستی بن. مناڵێکی تەمەن 11 ساڵە، لەوانەیە هەندێکتان بەرچاویشتان کەوتبێ. من ناوم ئانیە، تەمەنم 11 ساڵە، زیاتر لە 150 کتێبم خوێندۆتەوە وەکو کتێب، ئیتر وەکو زنجیرە و نامیلکە ئەوانان جیاوازن. لە تەمەنی 6 ساڵێ دەستم کردەوە بە کتێب خوێندنەوە، ئیتر لە پێشا لە نامیلکۆ دەستم پێ کردووە. من کە لە نامیلکۆ دەستم پێ کردووە، لە نامیلکۆ ئیتر بەرە بەرە حەزم لێ بووە. لە تەمەنی 8 ساڵیا دەستم کردووە بە ئا ئەمانە و ئیتر باسی پێغەمبەر صلی الله علیه وسلم و ئیتر دەستم کردووە بە ئاینی. ئیتر لەو کاتەشەوە دەستم کرد بە لەبەرکردنی قورئان، دوای لەگەڵ قورئانەکەشا دەستم کرد بە کتێب خوێندنەوەی تر، تێکەڵاو بووم لەگەڵیا و دەستم کرد بە ڕۆمان، دەستم کرد بە کتێبە پەروەردەیەکان، دەستم کرد بە چیرۆکەکان تر ئاوها. باسی ئەوەم بۆ بکە، ئەم کتێبانە کە تۆ خوێنوتەتەوە چ سوودێکی لێ بینیون؟ یەکەم سوودی پەروەردەیی، دووەمیان سوودی ئەوەی کە بۆ نمونە ئێستا باسی شتێکەکە، باسی پێناسەیەکەکە، چۆن یعنی دانەیەکم خوێندۆتەوە لە 140 کلیل بۆ سەرکەوتنی قوتابی لە قوتابخانە، لەوانەیە سەرکەوتوو بوومە و دەرەجەی باشم بەدەستهێناوە. ئیتر سوودی تریشم لێ بینیوە وەکو پەروەردەیی، وەکو ئاینی، نوێژکردن، ڕۆژووگرتن، ئیتر زانستی ئاوها. ئەو کەسانەی کە لە تەمەنی تۆیان چ نەسیحەتێکیان ئەکەی، چ ئامۆژگاریەک بۆی کە ئەوانیش وەکو تۆ سەرقاڵی کتێب خوێندنەوە بن لە بری کە سەرقاڵی مۆبایل و ئامێری ئەلکترۆنی بن؟ وەڵایی داواکارم کتێب بخوێنەوە، چونکە لە تەمەنی منە زۆرم هەیە، زۆر ئەناسم لە تەمەنی خۆما کە خەریکی کتێب خوێندنەوەی کتێب ناخوێندنەوە، ئیتر خەریکی مۆبایلن، خەریکی ئایپادن. بەڵام من هەر شەوێک کە دابنیشم بەتەما بم بخەوم، یەک سەعات دانێم بەس بۆ خوێندنەوە، ئیتر دوای ئەوە ئەخەوم. زۆر باشە بەڕێزان، بابەتێکی جوان، قسەکردنێکی جوان، زۆر زۆر بە وریایی، زۆر لێزانانە قسەی کرد لەسەر ئەم بابەتە. مناڵێک لەو تەمەنەوە خۆزگە زۆر جار ئەڵێن ئێمەش لەو تەمەنەوە دەستمان پێکرد بە. ئەمە دەستی بە زۆر ینی لە داهاتوو کە بگاتە تەمەنی ئێمە دەستی بە زۆر شتی باش دەکا. بەڕێزان بابینە سەر ئەوەی کە ئێمە تەمەن بە گشتی یان ژیان لە 24 کاژمێردا دابەش دەبێت بەسەر سێ بەشدا. بەشی یەکەم خەوتنە کە هەشت کاژمێر ئێمە بۆ دانێین بەپێی زۆربەی توێژینەوەکان لە سەروی تەمەن 25 ساڵ و ئەوانە لە نێوان 5 ساعت بۆ 6 کاژمێر کەمتر زیاتر تۆ توانی ینی پێویستی خەوی تۆ خۆت دابین بکەی، بەڵام هەیە ینی پێویستی بە حوتی شەیە تۆزێ زیاتر و کەمتر. بەڵام مرۆڤ تا چەند تەمەنی سەر بکەوێت خەوی کەمتر دەبێت، لەوانەیە سەروی تەمەن 6 ساڵوانە بە 4 کاژمێر بە 5 کاژمێر تێر خەو بن، بەڵام منداڵێکی تازە لەدایک بوو لەوانەیە پێویستی بە 21 22 کاژمێر خەو هەبێت. ئەمانە بابەتن بەڕاستی گرنگە ئێمە هەوڵ بدەین پێویستیەکانی خەومان تێر کرد لە هەشت کاژمێر زیاترت پێویست نییە بەس ئەوەنە، بەڵام ئەگەر بتانی کەمێک لەو هەشت کاژمێرش بۆ خۆت بگەڕێنیتەوە شتێکی زۆر زۆر باش دەکەیت، و ئەگەر لەو هەشت کاژمێرە زیاتر بەوە وەکوواکە ببڕم قوڕت بەسەری خۆت کردن. خاڵێکی تر هەشت کاژمێریش دادەنین بۆ کارکردن. تۆ ئەگەر وەزیفەیەکت هەیە کاتێک کە باسی کارکردن دەکەین ئەکرێت دەوامی زانکۆت بێ، یعنی چونت بۆ زانکۆ بێکرێت چونت بۆ قوتابخانە بێ ئەکرێ، یعنی ئەمانە بەکار حیسابن. باشە بەڕێزان لە نێوان ئەو دوو هەشت کاژمێرەدا هەشت کاژمێرمان دەمێنێ. ئەو هەشت کاژمێرە بێ ئاگا لەوەی کە ئەڕوا لە ناو دەچێت، یعنی بێ ئاگا لەوەی کە ئێمە هەشت کاژمێری ترمانەیە لە نێوان ئەو دوو هەشت کاژمێرەدا کە ئەتوانین ئێمە شتی زۆر گەورەی تێدا بکەین. بۆ زۆربەی کەسایەتیە گەورەکان لە نێوان ئەو هەشت کاژمێرەدا دروست بوو. هەمومان پێویستمان بە هەشت کاژمێری خەوە هەیە، هەمومان پێویستمان بە هەشت کاژمێری کارکردن هەیە، جا خوێندن بێ شتێک بێت. بەڵام لە نێوان ئەو دوو هەشت کاژمێرەدا هەشت کاژمێری تر هەیە، تۆ توانیت کتێبی تێدا بخوێنیت، تۆ توانیت وەرزشی تێدا بکەیت، تۆ توانیت social media تێدا بەکاربێنیت، تۆ توانیت کارێکی تری تێدا بکەیت، تۆ توانیت کاری خێرخوازی تێدا بکەیت، تۆ ئەتوانیت وتار و سیمینار و کاری مەلایەتی و کاری خێرخوازی و هەر کارێکە بکەیت توانین لەناو هەشت کاژمێرەدا ئەنجامی بدەیت و کاریگەری ڕاستە خۆشی لەسەر بەرزکردنەوەی کەسایەتی، دروستکردنی کەسێتی و بوون بە سەرچاوە لە هەر بوارێکە بتەوێت لە ڕێگەی هەشت کاژمێرەوە پێ بکەیت. هەموو کەسایەتیەکانی کە دروست بوون لە سەردەمدا بوونە بە کەسایەتی دانا و زانا و ئەو هەشت کاژمێرە دروستی کردوون. هەندێک جار لە کاتەکانی تریشیان لە کاتی خەویان گرتووە و ئیتر داویانە بۆ هەشت کاژمێرە، هەندێک جاری تریش لە کاتی کارکردندا داویانە بۆ هەشت کاژمێرە. بۆیە بەڕێزان ئەکرێت ئەمە فرسەتێکی باش بێت. بەوەی کە گرنگە ئێمە لە من بپرسی خوێنەری باش کێیە، ئەڵێم خوێنەری باش ئەو کەسەیە بۆ بێنە بەرچاوت کە تۆ لە یەک ملیۆن دڵۆپ ئاو پێک دێیت، یەک ملیۆن ئەتوانی ئەو دڵۆپە ئاوە ئەگەر لەناو بەنداوێکا کۆی بکەیتەوە یەکسەر بەنداوەکە بتەقێنیت و زۆر بە خێرایی لە ماوەی کاژمێرەکە هەمووی پڕژێت و دنیایەک دەوروبەری خۆی کاول بکات. بەڵام ئەکرێت تۆ ئەو دڵۆپە ئاوانە کۆ بکەیتەوە کەم کەمە بڕژێن، دڵۆپ دڵۆپ بڕژێ، دارستانێک ڕووناک بکات و دارستانێک دروست بکات. یعنی تۆ ئەو دڵۆپانە ئەگەر دابەشی بکەی بەسەر ئەوەیدا هەر ڕۆژی بۆ نمونە 300 دار هەر داری ڕۆژانە 15 دڵۆپ ئاو بچێتە بنی یان 30 دڵۆپ ئاو بچێتە بنی بۆ ماوەی 10 ساڵان ئەو ئاو ئەو ملیۆن لتر ئاوە لەوانەیە بەش ئەم 300 دارە بکات و دارستانێک دروست بکات لە داهاتوو. خوێنەری باش ئەوە نییە کە دەست بکات ئیتر ڕۆژی 6 ساعت بخوێنێتەوە. خوێنەری باش ئەوەیە کە ئەم دڵۆپانە کەم کەمە بێتە خوارەوە دوای مانگ و ساڵ و دە ساڵ ئەبینێ ئەم دڵۆپ دڵۆپانە خوێنەرێکی زۆر چالاکی لەم کەسایەتیەدا دروست کردووە. ئێمە لەگەڵ ئەوەین خوێنەری خوێندنەوەی کەم و بەردەوام. ئەمە یەکێک بێ با لەو خاڵانەی وەریگرە لە خۆتدا و ئیشی لەسەر بکە. بۆی کە گرنگە ئێمە ئێستا لە ناوەڕاستی ساڵداین، شەش مانگمان بڕیوە، شەش مانگمان ماوە. لەو شەش مانگەدا بابەتێکمانەیە پێی دەوترێت کات و ژیان. ئێستا تا کۆتایی ساڵی 2025 3972 کاژمێرت لەبەردەستدا ماوە کە ئەکاتە پێنج مانگ و تقریبا 13 ڕۆژ. باشە کۆی گشتی کاتەکە ئەوە ناکە. ئێمە وەکو باسمان کرد 8 کاژمێر دابنێ بۆ خەو، بەپێی توێژینەوەکان 4 بۆ 6 کاژمێر مرۆڤ تێر خەو دەبێ. هاوکات 8 کاژمێر بۆ کارەکانت دابنێ، لە سەعی کردن بێ ئەگەر تۆ قوتابی چوون بۆ قوتابخانە بێ، هاوکاری دایک و باوت دایک و باوکت بێ، چوون بۆ قوتابخانە بێ، یاخود کار و پیشەیەکت هەیە، یاخود دکتۆری هەن، موهەندیسی، مامۆستای، هەر بابەتێک لەو بابەتانە 8 کاژمێریش بۆ ئەوە دابنێن. لە نێوان ئەم دوو 8 کاژمێرەدا 8 کاژمێری تر هەیە دەفەوتێ کە دەکاتە 2920 سەعات لە ساڵێکدا، هاوکات دەکاتە 1460 سەعات لە 6 مانگدا. باشە بەڕێزان، بۆ نمونە ئەگەر لەم 1460 سەعاتە تەنها 75 سەعات لە ئێستاوە دابنی هەتاوەکو کۆتایی ساڵ بۆ خوێندنەوە، بە نزیکەیی دەتوانی 13 کتێب لە ساڵێکدا بخوێن، یعنی ئەو ساڵ تا کۆتایی 13 کتێب بخوێنیتەوە. و هاوکات ئەگەر بتوانی لەو 1460 سەعاتە کە ماوتە لەو 5 مانگەدا 50 سەعات دابنێ بۆ وەرگرتنی خول و ڕاهێنان و ئەو بابەتانە، و هاوکات لە یوتوب و گوگڵ و چات و بەکارهێنانی کلاودی 100 سەعاتی تر دابنێ کە هەمووی دەکاتە 225 سەعات. و پۆلی دوانزەکانیش ئەگەر تۆ هەر 222 سەعات 25 سەعاتەکە دابنێ بۆ بەشداریکردن لە دوو خول، بۆ نمونە کیمیا لەگەڵ بیرکاری، ئەتوانیت لە ماوەی بۆ نمونە کاکە ئەو سێ مانگە تۆ دابنێ ئەوەندە ئەو 200 سەعاتە بخوێنە، باوەڕ بکە ئەتوانی دوو کتێب تەواو بکەی. 25% 30% پۆلی دوانزە تۆ خۆتت لێ نەجات داوە، ئیتر کاتی ئەمە بۆ خۆت گەڕاندووە. ئەمە بۆ ئەوانی تر کە قوتابی زانکۆن، ئەگەر بێت و لەم 5 مانگەدا لە بواری خۆت زاتۆ لە بواری IT دەخوێنی، لە بواری دەروونزانی دەخوێنی، لە بواری پەروەردەی، هەر بابەتێک لەو بابەتانە، ئەگەر تۆ دای بنی تەنها 75 کاژمێر دابنێ بۆی لەو هاوینە کتێب بخوێنیتەوە لە مەجالەکەی خۆتە، یان لەو 5 مانگە نزیکی 13 14 کتێب بخوێنیتەوە، باوەڕ بکە زۆر بە ئاسانی ئەتوانیت چەند webinar ێک پێشکەش بکەیت. کۆی گشتی ئەو 225 سەعاتەی کە دیاریمان کرد دەکا 15% کاتی 1406 سەعاتەکە، کە ئەو 1406 سەعاتە و 8 سەعاتەیە کە فەوتاوە فەوتاو، یعنی نازانین چی لێ دێ بە چیەوە دەڕوا. ئەگەر ئێمە بەس ئەوەندە کاتێک کە جیامان کردەوە 50 کاژمێر دابنێ بۆ وەرگرتنی خول و ڕاهێنان، 75 کاژمێر دابنێ بۆ خوێندنەوەی کتێب، 100 کاژمێر دابنێ لە یوتوب و کلاودی و گوگڵ و ئەوانە بۆ ئەوەی بە دوای ئەو بابەتانەدا بگەڕێ کە لە کەسایەتیت، لە کار و پیشەکەت، لەو پسپۆڕێک کە هەتە بەرەو پێشت ببە، تەنها ئەکا 15% ئەو کاتەی کە بە فیڕۆ دەچێت. بەس ئەوە دابنێ، باوەڕ بکە ساڵێکی تر تۆ کەسێکی تری، شخصێکی تری، کەسایەتێکی تری. بەڕێزان ئامانجی گشتی ئەم webinar ێک کە ئێستا پێشکەشی دەکەین ئەوەیە کە ئێمە ئەوەی کە گرنگە هەر شتێک کە مرۆڤ نرخ و کاتی پێ بدات بریتە لە چی؟ بزانم چی ئەزانێ. هەر شتێک کە نرخ و کاتی پێ بدەیت ڕۆژانە 6-7 کاژمێر بۆ مۆبایلەکەتەوە خەریکی بۆشایی، ئەمە چی پێ دەوترێت؟ ئەکرێت بۆ نمونە ڕۆژانە 3 سەعات دابنیت بۆ عیبادەت، ئەمە چی پێ دەوترێت؟ یان 3 سەعات دابنیت بۆ خوێندنەوەی کتێب، چی پێ دەوترێت؟ 3 سەعات دابنیت بۆ بەکارهێنانی مۆبایلەکەت، 3 سەعات دابنیت بۆ کۆکان و ئیتر چوونە دەرەوە لەگەڵ برادەرت، ناوی چی ئەم شتە؟ با ببینم بزانم comment نووسراوە. کاتە تەرخان کەسایەتی نا با چێ نووسی بوو؟ باشە هەر بژی. نیان خان نووسیەتی بەها. بەڵێ هەر شتێک بەڕێزان سەیرکەن، هەر شتێک کە مرۆڤ نرخ و کاتی پێ بدات بریتە لە بەها، بەهای بۆ دروست دەبێت. ئەگەر تۆ ڕۆژانە 8 کاژمێر ئەو مۆبایلت بەکاربێنی، کەسێکی هەرزەکاربی، ئەگەر دایکت ئەو مۆبایلت لێ بسێنێ تۆ لەگەڵی بە شەڕ دەی. لەبەر چی؟ لەبەرئەوەی مۆبایلەکەت بەهای لێ دایک و باوکت زیاترە. مامۆستا ئەو قسەیە دەکوێ وێنە؟ لەبەرئەوەی هەر شتێک زۆرترین کاتت پێدا نرخی زیاترە لەو شتێک کە کەمتر کاتی پێ دەدەیت. لەوانەیە تۆ هەموو کات پێدانی خۆت بە دایکت سەعاتێک بوو، 2 سەعات، بەڵام مۆبایلەکەت 8 کاژمێری پێ دەدەیت. بۆیە کاتێک کە دایک و باوکت مۆبایلەکەت لێ دەستێنن، ئەگەر تۆ کەسێکی هەرزەکار بی، تۆ ئامادەی بەرەنگار بی تۆ لەگەڵی بە شەڕ بی بۆ ئەوەی مۆبایلەکەت لێ نەستێنن. کەواتە هەوڵ بدەن خۆتان و مناڵەکانتان و هەر کەسێک فێری ئەوە بکەن کە بەها زۆر بە شتێک نەدەن کە قیمەتی نییە. بێنە بەرچاو دەگەر مناڵەکەت ڕۆژانە 2 ساعت کات بدا، وەکو مناڵە بچووکە کات بدا بە خوێندنەوە، ئەبێ چ کەسایەتێکی لێ دەرچێت. بەڕێزان کات و ژیان، کات و ژیان بریتە لە خەوتن، کار، فێربوون. باشە خەوتن و کار لەوانەیە گۆڕانکاریی ئەوتۆ لە ژیاندا دروست نەکا، بەڵام ئەو کاتەی 8 کاژمێرەکە گەردابینیکەی بۆ فێربوون. بۆ یوتوب بۆ cloud ی بۆ بابەتانە ژیانی تۆ ئەگۆڕێت کاتە شخصێک کە لە لەوانەیە لە دوای چەند ساڵێکی تر تۆ ببیتە سەرچاوە بۆ زۆر شت پرست پێ بکرێ بۆ زۆر شت ڕەئیت وەربگیرێت وەکو کەسێکی دانا و سەرچاوە پرست پێ بکرێت. هاوکات بابەتێکی ترمانەیە پێ دەوترێت پلان. پلان بۆ چییە؟ بۆ ئەوەی کە سەرمایە گوزاری لە بواری فێربووندا بکەیت. بۆ ئەو هەشت کاژمێری کە بەفیڕۆ دەچی ئەگەر پلانت تێدا هەبێ بەرنامە تێدا هەبێ توانی بیقۆزیتەوە وەکو باسمان کرد تۆ 15%ی بقۆزەوە تۆ ساڵێکی تر شخصێکی تری. هاوکات خاڵێکی تر جێبەجێکردنە. جێبەجێکردنی ئەو کاتێک کە داتناوە بۆ خوێندنەوە بۆ نمونە من ئەو سەعاتە لەمیە زۆر بەکاردێنم بەڕێزان. نازانم لێتان دیارە ئەو سەعاتە لەمیە بۆ نمونەوە نیو کاژمێرە تۆ ڕۆژانە نیو کاژمێرەوە دابنێەوە دەست بکە بە خوێندنەوەی کتێبێک حتا ئەو نیو کاژمێرە نەیەتە خوارە تۆ لەسەر کتێبەکە هەڵمەبەست هەڵمەستە باوەڕ بکە ئەمە گەورەترین گۆڕانکاری لە خوێندنەوەی تۆدا دروست دەکە وای لێدی هەموو هەفتەیەک تۆ کتێبێک دەخوێنیتەوە هەموو مانگێ چوار کتێب دەخوێنیتەوە هەموو ساڵێ 56 کتێب دەخوێنیتەوە هەموو پێ ساڵ جارێک تۆ سەری 300 کتێب دەخوێنیتەوە. ئەها ئەوە کات کە گوتمان کات واتە کاتێک دابنێ ئیشەکەتی تێدا جێبەجێ بکە و هاوکات دوای ئەوە بەرهەم بزانە بەرهەمی تۆ چییە لە دوای ساڵێک لە خوێندنەوەی ئەوەی کە هەموو ڕۆژێ نیو سەعات دەخوێنیتەوە دوای ئەوە خاڵێکی ترەیە لە جێبەجێکردندا قبوڵکردنی هەڵەیە لە دەرەنجام لەوانەیە ساڵێک تۆ بخوێنیتەوە بەڵام بە هەڵە خوێندبێتەوە قبوڵی ئەوە بکە کە تۆ هەڵە دەکەی. دەیان کەسایەتیمان هەیە پێنج ساڵە دەخوێنێتەوە لە دوای ئەو پێنج ساڵە ئەڵێ خۆزگە بە هەموو تەمەنم کتێبێکم نەخوێندبایە. ئەمە هەڵەیە لەبەرئەوەی ڕێیەکەی بە هەڵە گرتووە. ئێمە هەوڵ بدەین نەکەوینە ناو ئەو هەڵەوە، زۆر زۆر مهمە لە ژیاندا. بۆیە ئەکرێت خولێک، پرۆگرامێک، سیمینارێکی ئاوا وات لێ بکا لەو هەڵەیە خۆت بپارێزی. دوای پێنج ساڵە زۆر خەڵکمان ئێستا بابەتێک ئیشێک دەکا بۆ نمونە پێنج ساڵە بووە بە مامۆستا ئەڵێ واز دوای پێنج ساڵەکە وازێن ئەڵێ خۆزگە بە هەموو تەمەنم ڕۆژێک مامۆستایەتیم نەکردبایە. بۆیە ئەگەر بێت و بە بەرنامەیەکی دروست بە پلانێکی دروست بە ئەگەر کەسایەتی باش بووایە و لە هەر هەرزەکاریەوە کۆمەڵێک کتێبی خوێندبایە و لەو مەجالەی خۆیان کەمتر دەکەوتە ئەو هەڵەوە. خاڵێکی تر خوێندنەوە هونەرە، یاسایە، کارامەییە، تەکنیکە بەڕێزە. ئەگەر تۆ هونەری خوێندنەوە نەزانی لەوانەیە قورس بێ بتوانانی ببیتە خوێنەرێکی چالاک. خوێندنەوە یاسایە وەکو تۆپی پێ، وەکو شەتڕەنج، وەکو هەر یاریەکی تر. وەرە یاساکانی شەتڕەنج مەزانە هەتا ژیانت هەیە حەزت لە شەتڕەنج نییە گەر دە کەس بەرامبەریشت دابنیشن شەتڕەنج بکە دەڵێ بۆ چییە خۆیان پێوە خەریک. بۆیە هەر شتێک کە یاساکانت زانی حەزت بۆ دروست دەبێ ئیتر ئەبێتە بەرنامەیەک و لە ژیانیشتدا ڕەنگ دەداتەوە. ئەکید پێویستە لێت کەم بکرێتەوە بەڵام خۆت ئەبێ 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 ئەزانی ئەگەر لەم بپرسی جوانترین پێناسە بۆ خوێ بۆ فێربوون چییە؟ ئەوەیە کە مرۆڤ هەوڵدا خۆی خۆی فێر بکە. نیو کاژمێر بەر لە ئێستا لەگەڵ گەنجێ قسەمە کرد ئەویت مامۆستا من ئەنی کۆمەڵە قسەی کرد و من زۆر بە ڕێزەوە گوێم لێ گرت. وتی مامۆستا من لە کۆتاییە قەناعەتم وایە کە فێربوون ئەوەیە کە من بتوانم خۆم خۆم فێر بکەم نەک بێمە خولێک و دەوراتێک و شتێکم بژی ڕێی ڕاستەکە دۆزیوەتەوە فەرموو ڕێی خۆت بگرە بەر و دڵنیا بە داهاتوویەکی گەشبینت دەبێت. ئێمە گەر گەیشتینەوە قۆناغی بتوانین خۆمان خۆمان فێر بکەین زۆر زۆر باشە بەڵام کە ئەگەر نەمانتوانی ئەکرێ مامۆستایەک ئەکرێ ڕاوێژکارێک ئەکرێ کەسێکی شارەزا یارمەتی دەرمان بێ بۆ ئەوەی ئاسانتر بتوانین بگەینەوە قۆناغی کە خۆمان خۆمان فێر بکەین. لە ڕابردوو بەڕاستی بۆیە قوتابیانمان زیرەک بوون لەبەرئەوەی بەردەوام مامۆستایەکیان هەبوو ڕاوێژیان پێ دەکرد. بەڵام ئێستا هەرزەکار خۆی پێی مامۆستای خۆیەتی بەڵام هیچیشی پێ نییە. ئەگەر شتێکی پێ بێ زۆر باشە. یعنی ئەبینی هیچ معلوماتێکی نییە بەڵام پێی وایە کە تۆ هیچ نەزانی هیچ نازانی. ئەگەر شتێکی پێ بێ ئێستا ئەو گەنجە زۆر لەم بچووکتر بوو باوەڕ بکە بە نیو کاژمێر ئاوا گوێم لێی گرتبوو. لەبەرئەوەی بەڕاستی شتی پێ بوو و ئەکرێ کەسێک لە تەمەنێکی بچووکدا بێ لە خۆت زیرەکتر بێ و کۆمەڵێک بابەتی جوان بۆ تۆ پێشنیار بکا سوودیش لێ وەربگری. بەڕێزان هاوکێشەی ژیان مرۆڤ هاوکێشەی ژیانی مرۆڤ چۆن دابەش دەکرێت؟ دابەش دەکرێت وەکو باسمان کرد بەسەر هەشت کاژمێر خەوتن، هەشت کاژمێر کارکردن و هەشت کاژمێریش فێربوون. فەرموو فێربوون دەکرێت خوێندنەوەی کتێب بێ، ئەکرێ بەشداریکردن بێ لە خولێک، ئەکرێ سەیرکردنی webinar ێکی لەو شێوەیە بێ، ئەکرێ بەشداریکردن بێ لە workshop ێکە، هەر بابەتێک لەم بابەتانە، ئەمە فێربوونە، ئەمەیە گۆڕانکارییە گەورەکە لە ژیانی تۆدا دروست دەکا. تۆ بێنە بەرچاوت تا ئێستا لەوانەیە پێنج ساڵی ژیانت خەوتبی، ئایا ئەتوانی بە دوو دەقە باسی ئەو پێنج ساڵەی خەوم بۆ بکەی؟ نەخێر، لەبەرئەوەی وا هەست دەکەیت هەر نەشبووە. بۆیە ئەوە خەو نییە گۆڕانکاری لە ژیانی، بەڵام خەو ئامرازێکە، هاوکارێکە بۆی بتوانی تۆ ئەو هەشت کاژمێرە. تەرکیزت باشتر بێ لە کاتی خوێندنەوە، زانیاریەکان باشتر لە مێشکت چەسپ بێ. ئێمە ناڵێ خەو باش نییە، بەڵام دەبێ خەو و کارکردن یارمەتیدەرت بێ بۆ یۆشت کاژمێرە بقۆزیتەوە و تێیدا پەرە بە تواناکانی خۆت و کەسایەتیت بدەی. بەڕێزان کاتێک کە باسی فێربوون دەکەین یانی کتێب تۆ ڕۆژانە چەند ئەخوێنیتەوە، چەند خولەک ئەخوێنیتەوە. کاتێک کە باسی فێربوون دەکەین یانی خول، یانی پرۆژە، یانی workshop، یانی لەوانەیە خولێک بەقەدەر خوێندنەوەی 100 کتێب ئیسفادەی لێ بکەیت. لەوانەیە سیمینار بێ، لەوانەیە webinar ێکی لەو شێوەیە بێ کە ئێستا تۆ لە دیاری دانیشتووی. لەوانەیە کاری خۆبەخشی بێ. لەبەر چی کاری خۆبەخشی؟ لەبەرئەوەی تیمێک کۆ دەبنەوە بەیەکەوە کارێک دەکەن، ئیتر ئەو کارانە یارمەتیت دەدا بەیانی کە بوویتە خاوەن کارێک یان لە شوێنێکا وەکو فەرمانبەر وەرگیرای بتوانی بەردەوام بی، بتوانی خۆت بگونجێنی، بتوانی منافەسە بکەی، بتوانی لەگەڵ تیمێکا کار بکەی. بۆیە ئەمانە هەمووی سەرچاوەکانی فێربوونن، فێربوونی زۆرترین زانست و زانیاری. بەڕێزان. ئەزیزان. بەڕێزێک نا ببورم بە ئەمە دابنێم لێرە دیارە لە گروپێکا دامێنە. ببورن. بەڕێزان ئەوەی گرنگە لە پلانی ستراتیژی کەسیەتی کە دکتۆر محەممەدمان هەیە جەزائیریە لە تونس ساڵی پار بەشداری پرۆگرامێکمان کرد پرۆگرامێکی بە ناوی پلانی ستراتیژی کەسێتی قسێکی جوانی ئەڵێ گەر تۆ ڕۆژانە 20 خولەک دابنێی بۆ کارێک دوای ساڵێک لەو مەجالە زۆر بۆ منە تۆ هەموو ڕۆژێ 20 خولەک دابنێ بۆ خوێندنی بیرکاریوانێک کە پۆلی دوانزە دوای ساڵێکی تر تۆ سەتی تەواو لەو بابەتە دێنی بەس هەموو ڕۆژێ یعنی لێ ئێستاوە تا من باسی نۆ مانگ ناکەم ها نۆ مانگی خوێندن فەرقی هەیە بەڵام ئەو 20 خولەکە هەموو تەرکیز و خەیالی خۆت بخەیت سەر ئەم بابەت دوای ساڵێکی تر تاقیکردنەوە لەو کتێبە پێ بکرێت سەتی تەواو دێنی ئەگەر سەتیش نێنی 90% دێنی تۆ ڕۆژانە ئێستا باسی دەکەین کە ئەگەر 20 خولەک دابنێ بۆ خوێندنەوە بۆ نمونە ئێمە بەشداربوومانە بۆ لە سەرەتا لە ماوەی پێنج خولەکا توانیویەتی پێنج لاپەڕ بخوێنێتەوە لە دوای پڕۆژەی خوێنەری بەرهەمدار باشە لە 20 خولەکا توانیویەتی 20 لاپەڕ بخوێنێتەوە 20 لاپەڕ باشە ئەگەر جارانی هەفتی بکەین دەکات چەند دەکات 140 لاپەڕ دەخوێنێتەوە لە ماوەی هەفتەیەکدا واتە نزیکی لە هەردوو هەفتەی کتێبێک دەخوێنێت ئەی ئەگەر بۆ نمونە نیو سەعات بخوێنێتەوە نیو سەعات 30 لاپەڕ جاران حەوت دەکات 210 لاپەڕ واتە لە هەر هەفتەیەکدا کتێبێک دەخوێنێتەوە لە مانگێکدا چوار کتێب و لە ساڵێکدا تۆ ئەتوانیت سەروی 50 کتێب بخوێنیتەوە باوەڕ بکەن هەر 50 کتێب بخوێنیتەوە لە ساڵێکدا هەموو ساڵێک گۆڕانکاری بەسە ئاستی سەقافەی تۆدا دێ بەسەر تەمەنی عەقڵیتدا دێ بەسەر کار و پیشەکەتدا دێ بەسەر زۆر شتی کە لە ژیانی ڕۆژانەتدا بوونی هەیە. بەڕێزان کاتێک کە باسی پلانی ستراتیژی دەکەین یعنی چی؟ یعنی هەنگاوی کرداری بۆ گەیشتن بە ئامانجەکان واتە ڕێگای گەیشتن بە ئامانجەکانت بۆ نزیک دەکا واتە ئەگەر تۆ پێویستت بە 100 کاژمێر بێ بۆ ئەوەی کە 30 کتێب بخوێنیتەوە بەڵام ئەگەر بە پلان خوێنتەوە پلانی ڕۆژانەوە ئێستا پێتان دەڵێم چۆن پلانێک دابنێن لەوانەیە بە 70 کاژمێر تۆ ئەو کتێب ئەوەندە ئەو 30 کتێبە بخوێنیتەوە کە پێشووتر بە 100 کاژمێر نەدەتوانی بخوێنی. ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکانی پلان. پلاندانان بۆ چییە؟ بۆ چارەسەری زێدەڕۆییەکانە لە ماوەی ئەو 100 سەعاتە. کۆمەڵە زیادەڕۆیی هەیە لەوانەیە 30 کاژمێر بێ ئەو 30 کاژمێرەت بۆ بگەڕێتەوە. یارمەتی دەدا لە ڕۆتینات و لە جێبەجێکردن لە خۆپاراستن لە بەفیڕۆدانی کات، یارمەتیت دەدا لەوەی کە باشترین سەرمایەگوزاری بکەی لەو کاتەی کە دەخوێنیتەوە، یارمەتیت دەدا کە ئەو نیو سەعاتەی داتناوە بە سەعاتی لیمی بخوێنی، ئەو نیو سەعاتە خۆت بگونجێنی هەتا تەواو نەبێ هەڵنەستی لەسەر کتێبەکە، قبوڵکردنی هەڵە یارمەتیت دەدا پلان. یارمەتی دەدا لەوەی کە بە گەورەیی دەست پێ نەکەی ڕۆژانە بە 10 خولەک دەست پێ بکەی دوای بیکەیتە 20 خولەک دوای بیکەیتە 30 خولەک وردە وردە تا ڕادەیت لەگەڵ ژیانی خوێندنەوە تەکنیکی یەک لە تەکنیکە گرنگەکانی خێرا خوێندنەوەمان چییە؟ ئەوەیە کە ئامانجمان هەیە یان پلانمان هەبێ هۆکاری سەرەکی ئەوەی کە وا دەکات خەڵک بە هێواشی بخوێنێتەوە ئەوەیە کە پلانی دیاریکراوی نییە یعنی باوەڕ بکە لاو ڕۆ پلانێک دابنێ کە ئەم ڕۆژە 20 خولەک بخوێنیتەوە و هەفتانە بزانیت چەندت خوێندۆتەوە. یعنی هەر ئەمە وات لێ دەکات تۆزێک خێرایی خوێندنەوە زیاتر بکە. خۆ من باسی کاتێک کە باسی خێرا خوێندنەوە دەکەم هەرەوە نیە تو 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 تەواو بکەی نەخێر ئێمە کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک خوی خراپ هەیە کە فێریان کردوویت ئێمە ئەو خوانە لە تۆدا لە جلوبەرگی تۆدا دەردەکەی سیر دەکەی تۆ پێشووتر لە خولەکێکدا 100 وشە دەخوێندی ئێستا 120 وشە دەخوێنیت. بەڕێزان ئەمە پلانێکی ستراتیژی خوێندنەوەیە لە ئەوڕۆوە تاوەکو کۆتایی ساڵی 2025 فەرموو بەکاری بێنە بۆی کاتت بۆ بگەڕێتەوە. پلانەکە چییە؟ پلانەکە ئەوەیە تۆ وەرەقەیەکی ئاوا دێنی لەسەری ژمارە دەنووسی ژمارە 1 2 3 4 تا 6 دەنووسی لەم لایە نووسی مانگ لەو لایە نووسی ناوی کتێب و نووسەرە و کتێب و نووسەرانە دەیخوێنیتەوە کۆی ژمارەی لاپەڕەکانی کتێب لا ئەو لە ئەو کتێبی دەخوێنیتەوە چەند لاپەڕێ ژمارەی لاپەڕەی خوێنراوە خوێندراو لە هەر ڕۆژێکدا لە ڕۆژێکدا دەتەوێت چەند لاپەڕ بخوێنیتەوە یعنی بۆ نمونە یەکەم جار بخوێنەوە لە نیو سەعاتا بزانە یان 20 دقە بزانە لەو 20 دقەیە چەند لاپەڕت خوێندوەتەوە دوای دای بنێ هەموو ڕۆژێ 20 خولەک بخوێنیتەوە ژمارەی و دیاریکردنی کاتی خوێندنەوە لە هەر ڕۆژێکدا لە ڕێگای سەعاتێکی لمی لەو شێوەیە ئەوە نیو سەعاتی هەیە چارێژی هەیە 20 دقەی هەیە چەندت دەوێت هەموو نەوعەکانم هەیە لە ماڵ ئەمە زۆر یارمەتی دەدا کە وەعد بە خۆت بدا تاوەکو ئەو سەعاتە لمیە نەیەتە خوارەوە تۆ لەسەر ئەو کتێبە هەڵنەستی. ئەمەش یەکێکی ترە لەو خاڵانەی کە زۆر زۆر یارمەتی دەدات. دواتر ڕۆژانە چەند لاپەڕت خوێندەوە لێرە بینوسە. باشە لۆ عەفوەن کتێبەکە لێرە بنووسە ئەوەندە لاپەڕە و دابەشی کە بەسەرەوەیدا کە دەتوانین لە ماوەی چەند بۆ نمونە لە ماوەی هەفتەیەکدا دەتوانین بخوێنیتەوە. زۆر باشە تۆ لێرە بنووسە کۆی گشتی بۆ نمونە لە ماوەی هەفتەیەک دەتوانیت ئەم 300 لاپەڕەی بخوێنیتەوە. دوایی ڕۆژانە دەست پێ بکە. دوایی کات دیاری بکە ئەوڕۆ چەند یەک سەعاتی لمین بەکارهێناوە نیو سەعات. وردە وردە دیاری بکە بزانە لە کۆی گشتی هەفتەکە توانیتە چەند بخوێن. شەرت نییە هەموو ڕۆژێ بخوێنیتەوە، جاری وایە پێت ناکرێ بخوێنیتەوە لە ڕۆژی دواتر دوو هێندە بخوێنەوە. جاری وایە هەر پێت ناکرێ پێت ناکرێ من لەگەڵەوە نیمە بەڵام کۆتایی هەفتە مەجالت هەیە سێ سەعات چوار سەعات لەسەر یەکتر بخوێنەوە کتێبێک تەواو بکە ئەوەش دەکرێ. شەرت نییە هەموو ڕۆژێک هەر بخوێنیتەوە بەڵام گرنگە ڕۆژانە بێ بۆی ببێتە خۆ. دوایی هەوڵدە لە هەر هەفتەیەکدا بۆ نمونە سێ کتێبە ئەو کتێبانەی کە خوێندووتەوە لێرە دەینووسی فڵان کتێب ناوەکەی و نووسەرەکەی ئەوەیە ئەوە واتە دوایی وات لێ دێت لە کۆتایی ئەو چەند مانگە ئەتوانی سەروی سێنزە کتێب و 14 و 15 کتێب بخوێنیتەوە لە کۆتایی ساڵی 2025 و دوایی ئەتوانی زۆر بە باشی بچیتە ناو 2026 و بۆ پلانەکەت گشتگیرتر و فراوانتر و باشتر پێ. ئەوکات دوای پلاندانان یەکێکی تر لە پلانی ستراتیژی کەسی بۆ خوێندنەوە چییە؟ ئەوەیە کە چی بخوێنمەوە، چەند بخوێنمەوە، بۆچی بخوێنمەوە، هاوکات سوودی خوێندنەوە چییە؟ ئێستاش خەڵکانێکمان هەیە پێی وایە کە خوێندنەوەی سوودێکی نییە. ئەبێت تۆ قەناعەتانە بۆ دروست بێت کە توانی لە ڕێگای خوێندنەوەوە بەڕێزان یەک لە چوار هۆکارەکانی گۆڕانکاری لە کۆمەڵگا خوێندنەوەی با پێتان بڵێم. یعنی ئەوە من نیم ئەوە لە جیهانەوە دیاری دەکرێت. چوار شت هەیە کە توانی ئاراستەی جیهانی پێ بگۆڕی. یەکەم خوێندنەوەیە، دووەم تەکنەلۆژیایە، سێیەم بەردەوامیە، چوارەم منافەسەکردنە. منافەسەکردنی ئەوەی کە لە بوارەکەی خۆت بەردەوامی لەوانەیە بتگەیەنێتە ئەوەی کە ببیتە بەڕێوەبەری کۆمپانیایەک و بەڕێوەبەری وڵاتێک و بەڕێوەبەری ئیتر ئەها ئەچیتە سەرەوە. ئەو بەردەوامیە یارمەتی دەدا لە فەرمانبەرێکەوە تا دەبیتە جێگر و دوای بیتە بەڕێ ئەها ئەوەش یەکێکی ترە لە خاڵەکان. کەواتە خوێندنەوە لەوانەیە هەندێک جار تەکنەلۆژیا پێش خوێندنەوە بکەوێتەوە، بەڵام خوێندنەوە تەکنەلۆژیا منافسی یەکن لەوەی کە دوو لە باشترین هۆکارەکانن بۆ گۆڕانکاری لە ئاراستەی جیهان. بەڕێزان ئێمە لە ناو پرۆژەی خوێنەری بەرهەمدار جگە لەوەی کە تۆ پلانت هەبێ من لەگەڵتم بۆ خۆت بخوێنەوە ڕۆژانە، بەڵام حەزەکەیت quality خوێندنت باشتر بێ گەر تۆ ئێستا لە 20 خولەکە دە لاپەڕە خوێنی تۆ بیکەیتە 15 لاپەڕ ئەکرێ ئەم پرۆژەیە یارمەتیەکت بدا لە ماوەی پێنج هەفتەدا کۆمەڵێ کۆمەڵێ شتی باش لە ناو ئەو 20 خولەکە یعنی یارمەتی دەدەین لەوانە چۆن خێرایی خوێندنەوەت بە تەرکیز و تێگەیشتنەوە زیاد بکەیت لە ڕێگای ڕاهێنانەوە، خوێندنەوەی وێنەیی کە لەلایەن مامۆستا ئاواتەوە دەوترێتەوە، خوێندنەوەی چالاک، تۆ ببیتە کەسێکی چالاک، ئەوەی خوێندوتەوە بتوانی بیکەیتە mind map و بیکەیتە keyword و flash card و ئەو بابەتانە، ئەو بابەتانە دەکرێ ئەوانەی کە پۆلی دوانزەن لەسەر کتێبەکانی خۆیان ئێمە یارمەتی بدەین، بۆ نمونە زیندەزانییە، کیمیایە، جوگرافی، هەر بابەتێک لەو بابەت، ئەمە زۆر لە کەس ناکەین لەسەر کتێبێک کە ئێمە دیاری بکەین، نەخێر تۆ قوتابی زانکۆی توانی لەسەر کتێبەکانی زانکۆ ڕاهێنان بکەی حەزت لێیە، تۆ قوتابی پۆلی دوانزە توانی لەسەر کتێبەکانی پۆلی دوانزە ڕاهێنان بکەی. هاوکات پەرەپێدانی سەرنج و تەرکیز لە خوێندنەوە هەموو ڕاهێنانە پرۆگرامەکە، هاوکات پەرەپێدانی یادگەی خوێنەر کە لەلایەن مامۆستا ئاواتەوەش دەوترێتەوە، کتێب ناسی یەکێکی ترە لەوەی کە چۆن کتێبەکان بناسی، ئایا من هەموو بابەتێک بخوێنمەوە یان نەخێر فێر ببم کتێب بناسم و ئەو کتێبانەی کە. پەیوەندی بە جۆری کەسایەتی منەوە هەبێ لەسەر ئەوانە بخوێنمەوە. بە خووکردنی خوێندنەوە ئێمە یارمەتیدەرت دەبین کە فێر ببی هەموو ڕۆژێ چارەکێک بخوێنیتەوە. 15 کتێبی PDF یشمان هەیە، ئێمە لە گروپێکی تلیگرامی PDF مان هەیە، ئیش لەسەر ئەوەش دەکەین. هاوکات ئێستا ئەو پلانەی کە باسم کرد هەر کتێبی دکتۆر محەممەدی هەیە، ئەو جەزایری کراوەتە کوردی و تۆی خوێنیتەوە لەسەر پلان. کتێبی ئیکیگای یابانیەکانمان هەیە، یەکێک لە باشترین کتێبەکان بۆ ئەوەی کە تۆ بتوانی quality بەرنامە ڕێژی لە مانگانە و هەفتانە و ساڵانەی خۆت باشتر بکەی. ئەمانە بۆ بەشداربووان دادەندرێ بەڕێزان، بە تایبەت یارمەتیش دەدرێت لەوەی کە بتوانێت بیکاتە کتێبی، بیکاتە mind map و ئەو بابەتانە. هاوکات خوێندنەوەی بە گروپ یەکێکی ترە لەو بابەتانە ئیشی لەسەر دەکەین. خوێندنەوەی ئەلیکترۆنی، چۆن کتێبی دەنگی چۆن بخوێنینەوە، کتێبی PDF چۆن بخوێنینەوە و Claude چۆن بەکاربێنین، ئەو بابەتانە کە ئێستا زیرەکی دەستکردە چۆن بەکاربێن. خوێندنەوە بۆ بەدەستهێنانی زانست یان خوێندنەوە بۆ بەدەستهێنانی نمرەی بەرز لە پۆلی 12، بە تایبەت لەو سێ مانگە چۆن بتوانیت بە کەمترین کات ئەو کتێبانەی کە هەتە لە کیمیا و فیزیا و ئەوانە بە کاتێکی کەمتر تۆ پێداچوونەوەیان بکەیت، بۆی زۆرترین پێداچوونەوە بکەیت لە مانگی سێ. هاوکات خوێندنەوە بۆ توێژینەوە، ئەمە یەکێکی ترە لە خاڵە گرنگەکان، بە تایبەت ئەوانەی کە قوتابی زانکۆن، ئەوانەی کە دەیانەوێت توێژینەوە ئەنجام بدەن، ئێمە یارمەتی دەدەین کە ئەو کتێبانەی دەیخوێنیتەوە لە قۆناغی چواری زانکۆ یارمەتیت دا بۆی باشترین توێژینەوە ئامادە بکەیت. یەکێکە لەو خاڵانەی کە من خۆم سوودم لێ وەرگرتووە، توێژینەوەکەی زانکۆم لەسەر خێرا خوێندنەوە، باوەڕ بکە لە ڕێگای توێژینەوە من کارم دەستکەوت لە قوتابخانە ئەهلیەکان. ئەکرێت تۆش یارمەتی دەرت بین لەبەرەوە بۆ تەجروبەدا تێپەڕین. هاوکات خوێندنەوە بۆ تاقیکردنەوە یەکێکی ترە لە باشترین ئەو بابەتانەی کە یارمەتی قوتابی پۆلی 12 قوتابی زانکۆ دەدا کە چۆن بخوێنیتەوە بۆ تاقیکردنەوە، ئەگەر مەنهەجێکت هەیە، ئەگەر بابەتێکی زانکۆت هەیە، ئەگەر مەلزەمەیەکت هەیە. بەڕێزان شێوازەکانی فێربوون بە پێی قۆناغەکانی خوێندن سەیرکەن، ئەوانەی کە قوتابی زانکۆن، ئەوانەی کە مامۆستان زۆر ئیسفادە لەو قسەیە دەکەن. قوتابی بنەڕەتی، ئەگەر تۆ قوتابی بنەڕەتیت هەیە، هەموو فێربوونێک سەرچاوەکەی مامۆستایە. قوتابیانی بنەڕەتی هەموو فێربوونێکیان سەرچاوەی مامۆستایە، واتە مامۆستا ئەبێ بابەتەکە بۆ قوتابی باس بکا و قوتابیەکەش گوێی لێ بگرێ. باشە، ینی بە تایبەت پۆلیەکی سەتایی لەوانەیە تا پۆلی شەشی سەتایی ئەوانە. ئەمە یەکێک بێ لەو بابەتانەی کە ئیشی لەسەر بکەین. عفوا. بەڕێزان هاوکات بابەتی دووەم قوتابی ئامادەیی. کاتێک قوتابی ئامادەی بابەتێک ئەخوێنێ، نیوە بابەت مامۆستا و نیوەی تری قوتابی ئەبێ بیکات. جا ئێمە بەتایبەت لەو پرۆژەی خوێنەری بەرهەمدار قوتابیانی ئامادەی زۆر سوود لەوە وەردەگرن کە چۆن بتانی خۆت خۆت فێر بکەیت. باوەڕ بکەن گرنگترین خاڵی فێربوون ئەوەیە کە تۆ بتانی خۆت خۆت فێر بکەیت. کە گەیشتیتە ئەو قۆناغە زۆر بە ئاسانی تێدەگەی لە بابەتەکان. ئێمە بابەتێکمان هەیە لە کۆتاییەکانی پرۆژەی خوێنەری بەرهەمدار، بەشداربوو دەگەینەوە قۆناغەی کاتێک کە کتێبێک دەخوێنێتەوە، لە کتێبەکە تێبگا نووسەر بۆ ئەو کتێبەی نووسیوە، نیەتی چییە، ئامانجی چییە. یعنی تۆ بگەیتە ئەو قۆناغە کە تێبگەی لە نیەتی نووسەر، زۆر بە ئاسانی ئەتوانی لە بابەتەکانی پۆلی 12 تێبگەیت. کە تێش گەیشتی، تێگەیشتن قۆناغێکی زۆر زۆر باشە، زۆر زۆر باشە بۆ ئەوەی کە تۆ بتوانیت نمرەی قوتابخانەت، نمرەی زانکۆت بەرز بکەیتەوە. تێگەیشتن زۆر زۆر باشە تۆ بتوانیت یارمەتیت دا بۆی توێژینەوەیەکی زۆر تێر و تەسەل لە زانکۆ ئامادە بکەیت. بەرزکردنەوەی تێگەیشتن زۆر زۆر باشە بۆی بتوانیت تۆ لە دوای زانکۆ قەناعەت بە کەسێک بێنی کە کارت بداتێ، کە سیمینارێک پێشکەش دەکەی خەڵک گوێت لێ ڕابگرێ. ئەمە زۆر زۆر گرنگە بەڕێزان. سەیرکەن یەک لە شتە جوانەکانمان کە دەستمان پێکرد 120 بەشدار بوومانە بوو، خۆشبەختانە ئێستا سەرووی ئەوە 160 بەشدار یعنی ئێستا لە لەو webinar ە هەیە. ئێ بە دڵنیاییەوە تۆ ئەگەر بابەتێک تێکەڵی بی یارمەتیدەرێکی بە خاڵێکی ترمان هەیە بەڕێزان، قوتابی زانکۆ کاتێک کە باسی قوتابی زانکۆ دەکەین مامۆستا لەگەڵ قوتابی بەیەکەوە یان خوێنکار بەیەکەوە کاری توێژینەوە دەکەن، بەڵام قوتابی یان خوێنکار ڕۆڵی زیاترە لە مامۆستا. کاتێک کە توێژینەوە دەکەی لەوێ گریانت دێ، بە تایبەت لەبەرەوەی لە سەتایی هەر مامۆستاشتی پێوتوی، لە ئامادەی هەر تۆ دانیشتوی مامۆستاشتت پێ دەڵێ. لە قۆناغی یەکی زانکۆ دوو زانکۆ هەر دانیشتووی ئاوا خۆت کڕ کردووە کە دەگەیشتە قۆناغی چوار ئیتر مامۆستا پشتت تێ دەکات دەڵێ فەرمووە توێژینەوە و ئەنجامی بدە. لەو کاتە تۆ گریانت دێ لەبەرەوەی ناتوانانی هیچ بکەی لەبەرەوەی تا ئێستا وەکو مناڵێکی بچووک مامەڵەیان لەگەڵدا کردووی ئیتر ئێستا بە تەنیا ماوی نازانی چی بکەی دوای یەچی نەفرێکە دۆزیتەوە سێ چوار وەرەقە پارەی پێ دەدەی دەڵێ توێژینەوەکم بۆ حازر کە و ئیتر زانکۆ تەواو دەکەیت و چوار پێنج ساڵ لە ماڵەوە دەکەویت. ئێمە لەو پڕۆژە یارمەتی دەدەین کە خۆت کارەکان بکەیت، خۆت بگەیتە قۆناغێک کە لە فێربووندا بگەیتە قۆناغێکی باش. و دووبارەی دەکەمەوە، فێربوون بریتییە لەوەی کە مرۆڤ بگاتەوە قۆناغی خۆی، خۆی فێر بکا، خۆی توێژینەوە ئامادە بکا، خۆی پەرە بە تواناکانی خۆی بدا. هاوکات پلانی ستراتیژی بۆ خوێندنەوە و پەرەپێدانی توێژینەوە و پسپۆڕییەکەت یەکێکە لە خاڵە گرینگەکان. بەڕێزان ئەو سێ چوار دەقەی بۆ قوتابیانی زانکۆ قسە دەکەم، بۆ مامۆستایان، بۆ ئەو کەسانەی کە سەروی ماستەر و دکتۆرایان هەیە، تکایە ئەوەندە تۆزێ گوێمان لێ بگرن لەو مەجالە. کاتێک کە باسی توێژینەوە دەکەین، توێژینەوە لە سێ بەش پێک دێت. یەکەم زانیاریە، ئەو زانیاریانەی کە کۆت کردوتەوە. ئەها تۆ توانیت لە ڕێگای خولێکەوە 100 کتێب کۆ بکەیتەوە، بۆیە تۆ 30% ئامادەی بۆ توێژینەوە ئەگەر زانیاری باشت پێ بێ لەسەر ئەو مەجالە. بۆ نمونە تەوێت لەسەر منداڵان تۆ توێژینەوە بکەیت، بەڵام پێشووتر 100 کتێبت لەسەر منداڵ خوێندوتەوە. تۆ ئەتەوێ توێژینەوە لەسەر زیرەکی دەستکرد بکەیت، لە ئێستاوە مەرحەلەیەکی تاوەکو قۆناغی زانکۆ 100 کتێبت خوێندۆتەوە لەسەر زیرەکی دەستکرد، بۆیە تۆ 33% ئامادەی بۆ توێژینەوە. خاڵێکی تر توانای کارامەییە، ئەو شتانەی کە خوێندوتەوە تۆ یەکەیتە سیمینار، یەکەیتە workshop لە زانکۆ پێشکەشی دەکەیت، بەردەوام پرسیار دەکەیت، بەشداری خول و دەورات دەکەیت، بەشداری کاری خۆبەخشی دەکەیت، ئەمەش 33% تر ئامادەت دەکات کە دەکات 66% تۆ ئامادەی بۆ توێژینەوە. هاوکات خاڵی سێیەمیان ئاستی جێبەجێکردنی ئەو زانیاریانەیە کە وەرت گرتووە، واتە ئەو شتەی کە فێری بوویتە یەکەیتە توێژینەوە، ئەینووسیتەوە، پێشانی مامۆستاکەتی دەدەیت، بە دڵی نییە، ئەڵێ ئەوا بکە و گۆڕانکاری تێدا بکە. ئیتر ئەم سێیە بە یەکەوە تۆ ئەگەینێتە قۆناغێکی باش لەوەی کە بتوانی باشترین توێژینەوە بکەیت و و لە دوای زانکۆش بەهۆی ئەو توێژینەوەوە دەستکەوتێکی باش. پلانی ستراتیژی بۆ خوێندنەوە و پەرەپێدانی توێژینەوە بۆ پسپۆڕیەکەت سێ شت لەخۆ دەگرێ کە ئێمە لەو پرۆگرامە زۆر ئیشی لەسەر دەکەین. یەکەم، چۆن ویستت هەبێ، ویست، ویستت هەبێ بۆ وەرگرتنی زانیاری یان حەزت هەبێ، حەز یەکێکە لە خاڵە گرنگەکان. دووەم، چۆن بەردەوام بی، چۆن ڕۆژانە هیچ سەعاتێک دابنێ بەردەوام بی ڕاهێنان بکەی لەگەڵی. دوایی چۆن خۆت بگونجێنی لەگەڵ ئەو مەجالانە، یانی چۆن خۆت بگونجێنی. دوای ئەوە ئێمە دەگەینە بە خووکردنی خوێندنەوە. هەر بەشداربوویەک لە دوای ئەم پرۆگرامە وای لێ دەکەین کە هەموو ڕۆژێ 20 خولەک 30 خولەک دابنێ بۆ خوێندنەوە. دوای 6 مانگ 7 مانگی تر پرسیاری لێ دەکەینەوە ئەرێ گەیشتیە کوێ؟ وەڵا مامۆستا من بەردەوام بووم ڕۆژێ 20 خولەک تا ئێستا 30 کتێبم خوێندۆتەوە 20 کتێبم خوێندۆتەوە. ئیتر ئەمە دەکەوێتە سەر سکەکە، خۆی دەگونجێنێ، ئیتر وای لێ دێ بەبێ خوێندنەوە ناشێ. بەڕێزان هەنگاوی جێبەجێکاری یەکێکە لە خاڵە گرنگەکان لە خوێندنەوە کە پێویستی بە پلانی ڕۆژانەیە، ئەویش ئەوەیە ڕۆژانە دە خولەک بخوێنەوە، بەیانیان دە خولەک و شەوانێش کە خەوتی پێش خەوتن دە خولەک بخوێنەوە. ئەگەر تۆ بتوانی ئەوەنە بخوێنیت و هەموو ڕۆژێک لانی کەم تۆ توانیت بۆ نمونە 15 لاپەڕ بخوێنیتەوە، ئیتر ئەتوانیت لە هەفتەیەکدا نیو کتێب بخوێنیتەوە، لە دوو هەفتەدا کتێبێک بخوێنیتەوە. وەگەر بگەیتەوە کە 30 لاپەڕ بخوێنیت ئەو عەفوەن 30 خولەک بخوێنیتەوە، تۆ ئەتوانیت هەموو هەفتانە لانی کەم کتێب و نیوە کتێبێک تەواو بکەیت. سەیری کەن بەڕێزان، لەم لە ساڵی 2019 توێژینەوەیەکمان کرد بزانین قوتابیانی زانکۆ لە یەکێک لە بەشە ناوخۆیەکانی هەرێمی کوردستان چەند کتێب دەخوێننەوە. باوەڕ بکەن دیراسەمان لەسەر یەک دنیا قوتابی بەشە ناوخۆیی کرد، بۆمان دەرکەوت لە ساڵێکدا بە هەشت کەس یەک کتێب دەخوێننەوە. تەوەرە چاوەڕوانی چیەکەی لەم قوتابیانەی زانکۆ؟ دەرکەوتو ئێستا بەپێی دیراسەکان لە وڵاتە عەرەبیەکان بە چەند بە 50 60 کەس یەک کتێب دەخوێننەوە. ئەو سەیریەکەن ئەوەش بەرهەمەکەی. زۆرترین پرۆژەی خوێندنەوە و خێرا خوێندنەوە و photo reading و مەجالانە لە وڵاتی کوێت کراوە کە دکتۆر تاریق سوێدان یەکێکە لەوانە، دکتۆر جەمال موللا، کۆمەڵی دکتۆری ترن، دکتۆر خضرمان هەیە یا خضر ڕۆشتێکی وایە گەر خڵەت نەبم. ئەمانە زیاتر لە 200 هەر یەکێکیان زیاتر لە 100 200 هەزار بەشداربوویان هەیە لە خێرا خوێندنەوە لەو پرۆگرامانەی کە هەیەن. بڕۆ سەیری وڵاتی کوێت کەن کە پێشووتر هەر سەر بە عێراق بووە، لەگەڵ ئێمە چ جیاوازیەکی هەیە؟ هەر دینارێکی کوێتی بەرامبەرە بە سێ دۆلار و نیو، هەر 33 دیناری کوێتی بەرامبەرە بە 100 دۆلاری ئەمریکی. سەیر کەن. خوێندنەوە دەتگەینێتە ئەمە بەڕێزان، ئێمە دەبێت دان بۆ دابنێین کە خوێند ئەوروپیەکان ساڵانە بە نزیکەی 35 کتێب دەخوێننەوە. باشە یابانیەکان لە ساڵێکدا بە نزیکەی 80 کتێب دەخوێننەوە. زانایەکی یابانی هەیە هات دەستورێکی لە یابان دانا وتی کاکە ئێمە پێویست ناکا دوای ڕوخانی یابان و ئیتر ئەو نەوەویە کە بەسەر هێرۆشیمادا وتی ئێمە پێویست ناکا هەوڵ دەین لە هەفتەیەکدا یابانێکی جیاواز دروست کەین وەرە با هەوڵ بدەین وا لە تاکەکانمان بکەین هەموو ڕۆژێک تۆز خۆیان باشتر بکەن. دوای چەند ساڵێک ئێمە پێشی هەموو وڵاتانی دنیا دەکەوین. هاتن یاسایەکیان دانا بە ناوی یاسای پانزە خولەکی. کردیانە کەلتور لە ناو وڵاتی خۆیان. تۆ ئەگەر تاقەتت نییە ڕۆژانە بچیت بۆ ڕەشاقە هەفتەی ڕۆژانە پانزە خولەک وەرزش بکە باشترە لەوەی هەفتەی دوو جار بچیتە ڕەشاقە. تۆ ئەگەر پێت ناکرێ خۆت فێری زمانێک بکەیت و هەموو ڕۆژێ بچیتە خولی زمانەوە ڕۆژانە پێنج پانزە خولەک پێنج وشە شەش وشە لەبەرکە باشترە لەوەی هەفتەی دوو جار بچیتە خولێک بۆ فێربوونی زمان. ئێستا لە ڕێگای ئەم یاسایەوە هەموو یابانیەک فێری زمانی ئینگلیزی بوو. ئەگەر تۆ تاقەتت نییە ڕۆژانە کتێب بخوێنیتەوە، هەموو ڕۆژێ پانزە خولەک کتێبێکی گیرفانت پێ بە پانزە خولەک بخوێنێتەوە، لە هەفتەیەکدا کتێبێک دەخوێنیتەوە، لە ساڵێکدا. ئێستا یابانیەکان بەم یاسایە گەیشتونەتەوەی کە هەموو ساڵێک بە نزیکەی 60 کتێب بخوێنەوە. سەیرکەن لەوانەیە بڵێی پانزە خولەک چییە؟ پانزە خولەک یابانیەکانی گەیاندۆتەوە قۆناغ. سین، سین یەکێکە لەوانە وەکو یابان خوێنەر نییە، بەڵام زۆرترین وەبەرهێنان لە بواری توێژینەوە دەکات. بۆ نمونە گەنجێک توێژینەوەیەکی هەیە ئەچێ لەگەڵ حکومەتی یابان ڕێک دەکەوێت ئەڵێ من ئەو توێژینەوەم هەیە ئەمەوێ بیکەم پارەم بۆ سەرف بکە. حکومەتی یابانیش یەکسەر پارە سەرف دەکات و توێژینەوەکە دەکات و دوایی دەبێتە بزنسێک و ئیتر بە خەڵکی دەفرۆشێتەوە و زۆرترین سوودیشی لە توێژینەوە لە تیکتۆک وەرگرتووە. بۆ نمونە بەچی بزانێ خەڵکی عێراق چ شتێکیان دەوێت تر ئەوە دەبێتە دیراسە و لە ڕێگای ئەوەی کە بینەری عێراقی لە تیکتۆک سەیری چیان کردووە ئیتر ئەو گەنجەش ئیش لەسەر ئەمە دەکات و سەیر دەکەیت ساڵ بە ساڵ وڵاتەکە بەرەو پێش دەڕۆوە. ئێمە لەوانەی قوتابخانە چی فێر دەبین؟ فێری گیان فێری وەرگرتنی زانست و زانیاری دەبین. چاوەڕێ مەکە لە بیرکاری پۆلی دوانزە فێری ئەوە بی کە ببیتە زانایەکی جیاواز لە کیمیایەکە فێری ئەوە ببیتە زانایەکی کیمیا تەنها فێری فێری زانست و زانیاری دەبی. دوای چەند ساڵێکیش لە تەواوکردنی پۆلی دوانزە ئیتر ئەو زانیاریانە بیر نابێت. بەڵام ئەی ئەگەر بێت و پڕۆژەیەکی وا ببینیت و لەسەر کتێبەکانی پۆلی دوانزە تەتبیقی بکەیت دوای ئەوە لە دوای زانکۆش هەر ئەو تەکنیکانە بەکاردێنیتەوە بۆ خوێندنەوەی چەند کتێبێک لە زانکۆ وردە وردە ئیتر زۆر شت تێدەگەم. هاوکات سیمینار سیمینار بۆ ئەوە نییە ئێستا ئەو سیمینارە بۆ ئەوە نییە من وا لە تۆ بکەم لە ئەوڕۆ دەست بکەی بە خوێندنەوە. سیمینار تەنها بۆ دروستکردنی قەناعەتە و بۆ دروستکردنی هەستێکی خۆشە. یعنی ئێمە دانیشتوین ئێستا بەیەکەوە ئیحساسێکی خۆشە تێ کە مامۆستا کۆمەڵی قسەت بۆ دەکا، قسەکان تا ڕادەیەک نوێنە و یعنی ئەها دڵت پێی خۆشە. سیمینار تەنها ئەوەیە. چاوەڕێی ئەوە مەکە مامۆستا بتوانێ ئەوەی لە خولێکی پێنج هەفتەیی تێگەیەنێ بە بەشداربوو بتوانێ لە سیمینارێک هەمووی بە تۆ بدا دوایش گلەیی بکەی وەڵای مامۆستا مامۆستا بەس بۆ ڕاکێشانی بەشداربوو قسە دەکا نایەوێ زانیاری بگێ نەوانیە کاکە من لە سیمینارێک دەتوانم لە 40 دەقەدا دەتوانم ئەو قسانە بکەم دەتوانم هەندێک تەکنی هەندێک تۆ هان بدەم بۆی دەست بکەی بە خوێندنەوە لەوانەیە لەو 150 بەشداربووی کە ئێستا هەیە لە دوای ئەو سیمینارە لانی کەم 15 20 کەس دەست بکە بە خوێندنەوە پێویستی بە خولیش نەبێت. بەڵام هەندێکی تر هەیە جگە لەو هاندانانە پێی وایە کە دەکرێت خولێکیش ئیسفادەی لێ بکا ئەکرێت لەو پرۆژەی ئیسفادە بکا. هاوکات خولی ڕاهێنان تەمەشاکەن ئەمن بەردەوام بەردەوام بەڕێزان باوەڕ بکەن بەردەوام هەموو ساڵێک لانی کەم سەروی 70 80 سەعات بم بەشداری خول دەکەم. یعنی بە پارە دادەنێم بڕێک پارە جیا دەکەم و بۆ ئەوەی بەشداری خولێکی 50 دۆلاری بکەم 100 دۆلاری بکەم ئیتر بە گوێرەی ئەو گیرفانی خۆم. بەڵام ئەبێ لانی کەم سەروی 50 سەعات من خول بدینم. لەبەر ئەوەی خول بۆ چییە؟ بۆ دروستکردنی کەسایەتی پسپۆڕ. ببورن ئەوە هەڵە نووسیمە زۆر بەخێر. پسپۆڕ و شارەزا و سەرچاوە و پیشەگەر. تۆ ئەگەر دەتەوێت ببیتە کەس دکتۆرێکی شارەزا و پیشەگەر و زۆر دانا ئەبێت ئەبێت هەر بەڕاستی ئەبێت تۆ خول بدینی لە مەجالەکەی خۆتە. بۆ نمونە تۆ لەو ڕۆژانە بەڕێزێک لەوانەیە ئێستا لە ناو زوومەکەش بەشدار بێ باسی ئەوەی کرد کە مامۆستا منەمەوێ مناڵەکانم بێنمە ئەو پرۆژەی خوێنەری بەرهەمدارە. وتم بەشداری چ دەورەیەکی تریان کردووە؟ تۆڵای بەشداری دەورەیەکیان کردووە coding. بێنە بەرچاوت ئەو مناڵە دەڵێ سێ مانگ هەموو ڕۆژێ هەفتەی دوو ڕۆژ دەچێتە دەورە لە مانگی یەکەم coding ە و دوایی زیرەکی دەستکرد و دوایی کۆمەڵە شتی ترە. بێنە بەرچاوت ئەو مناڵە کە ئێستا پۆلی هەشتە و نۆیە دەورەیەک ببینێ لەسەر coding. کە لەوانەیە ئەو دەورەیە مامۆستایەکی زۆر شارەزا ئەزموونی سەدان کتێب و ئەزموونی دەیان ساڵ لەو پرۆگرامە باس بکات بیخاتە بەر دەستی منداڵێک کە حەزی لێیە لە داهاتوو ببێتە موهەندیسی IT دەبێت چ موهەندیسێکی لێ دەربچێت. هەر بە جدی. بۆیە دروستکردنی کەسایەتی پیشەگەر، کەسایەتی شارەزا سەرچاوە ئەکرێت لە ڕێگای پرۆگرامێکەوە بێ، بەڵام ئەو پرۆگرامە ئەگەر کەسێکی شارەزا بیلێتەوە، کەسێکی باش بێت، باشترە لەوەی کە کەسێک چەند کتێبێکی خوێندۆتەوە بیکاتە پرۆگرامێک. بۆ ئەوەی ببیتە خوێنەرێکی پێشکەوتوو من پێم وایە بێ ئیش لەسەر ئەوانە بکەی. یەکەم، خێراییت لە خوێندنەوە تۆزێک پەرە پێ بدەی. من لە خێرا خوێندنەوە یەک یەک ئامانجم هەیە، یەک قسەم هەیە هەموو جارێ ئەیکەم. خێرا خوێندنەوە چیە؟ خێرا خوێندنەوە ئەوەیە کە تۆزێک خێراتر بخوێنیتەوە لەوەی کە ئێستا خوێنیتەوە. ئەگەر تۆ ئێستا 100 وشە دەخوێنیتەوە لە دەقێکدا، ئەبێ هەوڵ بدەی وا بکەی ببیتە 105 وشە. ئەمە یەکێکە لە باشترین دەستکەوتەکانت لە خێرا خوێندنەوە. دووەم، ئەگەر تۆ لە سەعاتێکی خوێندنەوەی کتێب لە پێنج خولەکا 20 جار خەیاڵت دەبڕا وات لێ بکەین ئەو خەیاڵ ڕۆیشتنانە ببێتە 15 جار ببێتە دە جار. خاڵێکی تر ئێمە لە تێگەیشتن پەرەت پێ بدەین وات لێ بکەین لە داهاتوو تۆ ئەگەر کتێبێکت خوێندەوە بزانی کە ئەو نووسەرە بۆچی ئەو کتێبەی نووسیوە، نیەتی نووسەر چییە. ئەگەر بگەیتەوە قۆناغە لە تێگەیشتن تۆ ئەگەیتە لووتکەی تێگەیشتن لە کتێب. خەڵک هەیە بە خوێندنەوەی 500 کتێب 600 کتێب ناگاتەوە. لەوانەیە تۆ لە خولێکی پێنج هەفتەیی بگەیتەوە قۆناغە کە تۆ کاتێک کتێب دەخوێنیتەوە بزانی بۆچی نیەتێک نووسەر ئەو کتێبە نووسی. خاڵێکی تر ئەو کتێبانەی کە دەیخوێنیتەوە دوای تێگەیشتن و تەرکیز و خێرایی چۆن زانیاریەکان لە مێشکت هەڵبگری لە ڕێگای flash card و mind map و نەخشەی زیهنی و نووسینەوە لەسەر کۆمپیوتەر و ئەو بابەتانە دوای بتوانانی بکەیتە سیب دوای بەیات هێنانەوە چۆن ئەو زانیاریانەی کە خوێندوتە بەیات خۆتی بێنیتەوە. بەڕێزان ئەو قۆناغانە زۆر دروستە بۆ قوتابیانی ئامادەیش بۆ قوتابیانی زانکۆش. کەواتە ئەمە زۆر زۆر گرنگە بەڕێزان، خوێندنەوە ئەبێت کەم و بەردەوام بێت. خوێندنەوەی زۆر ئاڵودەبوونە، دابڕانە، وەکو هەر ئاڵودەبوونێکی تر. ئەگەر بۆ نمونە کەسێک بڵێ من ڕۆژی 5 سەعات دانیشتوم لە ماڵەوە کتێب دەخوێنمەوە و دڵنیا بە ئەمە نەخۆشیە، وەکو نەخۆشی گۆشەگیری، وەکو نەخۆشی من لەگەڵەوە نیمە ڕۆژی 5-6 سەعات دابنیشم بخوێن، نەخێر یەک سەعات دوو سەعات دابنێ بخوێنەوە و خوێندنەوانە بەردەوام بێ. نەک خوێندنەوە نابێت داد ببڕێنێ لە کۆمەڵگا، خوێندنەوە دەبێت تێکەڵ بە کۆمەڵگات بکە، خوێندنەوە دەبێت وات لێ بکات سوود بە خەڵک بگەیەنی. خاڵێکی تر خوێندنەوە بۆ ماوەی بۆ نمونە دادەنیشی لە ئەوڕۆوە بە ڕوتینەوە دەست پێ دەکەی 6 مانگ دەخوێنیتەوە، دوای 6 مانگ وازی لێ دێنی، ئێ کە وازت لێنا دوای دوو سێ مانگ خۆت خێرایی دێتە خوارەوە، تەرکیزت دێتە خوارەوە، تێگەیشتنت دێتە خوارەوە. ئەمەش خاڵێکی خراپە لە خوێندنەوە. خاڵێکی تر ببورن سێمە دەبوو سێمە نووسیبە مۆبایلەکەت بکە بە هۆکار بۆ ئەوەی خوێندنەوە بکەیتە خۆ. چەند کتێبێکی PDF لەناو مۆبایلەکەت دانێ، چەند کتێبێکی دەنگی دابنێ، هەر مەجالت هەبوو لەناو سەیارەکەت کتێبە دەنگەکە گوێ لێ ڕابگرە، هەر مەجالت هەبوو کتێبێکی PDF دە لاپەڕێک بخوێنە، وەکو یابانیەکان با بگەیتەوە قۆناغە دوای چەند ساڵێک سەروو 60 کتێب بخوێنیتەوە لە ساڵێکدا. دوای خوێندنەوەی ئەکادیمی بۆ ئەوەیە کە خزمەت بکەیت. باوەڕ بکەن ئەو پرۆگرامەی لەگەڵ مامۆستا ئاوات دامانەوە زۆر ئەکادیمیە. ئێمە نزیکی 6 مانگ دیراسەمان لەسەر کرد، دوایی کردمانە پرۆگرام و ناومان نا پرۆژەی خوێنەری بەرهەمدار و ئامانجیشمان ئەوەیە کە ئێستا سەروی 120 130 بەشداربووی هەیە لە چوار گروپدا و گروپی پێنجەم و هەفتەیە دەست پێ دەکەین ئینشاءڵڵا و 20 بەشداربووی سەرەتا داشکانی لەسەرە، داشکانێکی زۆر تایبەت هەیە و وەبزانم چەند کەسێک ناوی نووسیوە. بۆیە بەڕێزانەوەی ئەم شەو لەو webinar ە گوێبیستە ئەتوانێت زووترین کات پەیوەندی بە مامۆستا ئومێدەوە بکات بۆ بەشداریکردن و داشکانەوە بەڕێزەش دەگرێتەوە کە بیوێ بەشدار بێت. ئینشاءڵڵا هەر گروپمان تەواو بوو یەکسەر دەست پێ دەکەین، دیار نییە بزەبت، بەڵام لەو چەند ڕۆژە نیەتمان هەیە بەڕاستی دەست پێ بکەین و دڵنیاش بەو خولە بە تەواوی ئەکادیمیە، دیراسەیە، توێژینەوەیە و هەوڵ دەدەین بە ئێستا بۆشتان دەسەلمێنم کە توێژینەوەی و دیراسەیە، لەبەرئەوەی بزانین قسەی ئەو 150 بەشدار بووە چی بووە کە پێشووتر لە گروپەکانی پێشووتر بەشداریان کردووە. بۆیە کاتێک کە خولێک ئەکادیمی بێ یارمەتی دەدا کە تۆ بتوانی لە داهاتوودا ئەوەی کە لەو خولە فێری دەبی بیکەیتە پرۆژەیەک و خزمەتی خەڵکی پێ بکەیت. بەڵام ئەوەی کە گرنگە من لەو پێنج هەفتەیەدا یان ئێمە لەو پێنج هەفتەیەدا لەگەڵ مامۆستا ئاوات ئەتوانین هەموو تەکنیک و ڕاهێنانەکان و ئەو شتانە فێری تۆ بکەین کە پێویستە بۆ ئەوەی ببیتە خوێنەرێکی خێرا. بەڵام ئەمە بە تەنها بەس نییە، تۆ پێویستە لە دوای ئەوە ئێمە یارمەتی دەدەین کە بکەویتە سەر سکەی خوێندنەوە، ئەم ڕۆژێ 15 خولەک 20 خولەک یان نیو سەعات بخوێنیت. ئەگەر تۆ توانیت ئەوە بکەیت ئیتر دوای یەک ساڵ یان 6 مانگ حەوت مانگ تۆ ئەبیتە خوێنەرێک، ئیتر هەموو ڕۆژێک بەبێ کتێب ناتوانیت هەڵبکەیت. بەڕێزان زۆر گرنگە پرسیاری ئەوە بکەین باشە لە ساڵی ڕابردوو ئێمە چەند کتێبمان خوێندوتەوە؟ دڵنیابە ئەگەر ئەوڕۆ دەست نەکەی بە خوێندنەوە ساڵێکی تر ڕەنگە خۆزگە ئێوە بخوازیت، خۆزگە. خۆزگە ئەو سیمینارەی کە مامۆستا باسی کرد لە دوای ئەو سیمینارەوە دەستمان بە خوێندنەوە کردبایە. خەریکە 2025 ش کۆتایی دێ، پێنج مانگێکی ماوە، چی تێدەچێ ئەوڕۆ پلانێک دابنێ لەسەر ئەو خشتەی کە پێمدان، تر لەسەر ئەو خشتەیە دەست بکە بە خوێندنەوە و ئیتر هەموو ڕۆژێک کەمێک بخوێنەوە تا دەگەیتە قۆناغێکی باش لە خوێندنەوە. بەڕێزان سەیرکەن بەپێی زۆربەی توێژینەوەکان ئەڵێن ئەو کەسانەی کە ڕۆژانە دەخوێننەوە ئەگەر 15 خولەک بێ 20 خولەک بێ تەندروستترن لەو کەسانەی کە ناخوێننەوە. ئەو کەسانەی کە ڕۆژانە 15 20 خولەک دەخوێننەوە کاریان باشترە لەو کەسانەی کە ناخوێننەوە. ئەو کەسانەی ڕۆژانە 15 20 خولەک هەتا نیو کاژمێر دەخوێننەوە تەمەنیان درێژترە لەو کەسانەی کە ناخوێننەوە. ئەو کەسانەی 15 بۆ 20 خولەک دەخوێننەوە زیرەکترن لەو کەسانەی کە ناخوێننەوە. ئەمە هەموو بەڵگەیە، هەمووی قسەیە، توێژینەوەیە. بەڕێزان بەپێی توێژینەوەیەکی جیمستاون ئەڵێ هات توێژینەوەی لەسەر کۆمەڵێک کەس کرد، کۆمەڵێ توێژینەوەی لەسەر کۆمەڵێک کەس کرد. لە توێژینەوەکە هات ئەمانەی یەکەم جار دەستنیشان کرد بزانێت چەند وشە دەخوێنەوە لە دەقەیەکدا. هەر یەکی کتێبێکی 72,000 وشەی پێدا، یعنی ئەوە کتێبەکان هەموو 72,000 وشەی بوو. وەی بۆی دیاریکردن هەفتەی 6 ڕۆژ بخوێنەوە، هەموو ڕۆژێک کاژمێرێک. بینی ئەوانەی کە خوێنەرێکی هێواشن 150 وشە دەخوێنەوە توانن لە دوای 10 ساڵ تەنها 360 کتێب بخوێنەوە. ئەوانەی کە 250 وشە لە دەقێکدا دەخوێنەوە توانن لە دوای 10 ساڵ 600 کتێب بخوێنەوە. هەر کەسێک 600 کتێب بخوێنێتەوە لە بابەتەکەی خۆی بێتە کەسێکی شارەزا، بە تەواوی شارەزا. بینی ئەوانەی 350 وشە لە دەقێکدا دەخوێنەوە لە دوای 10 ساڵ 800 کتێب دەخوێنەوە. و ئەو کەسانەی سەروی 700 وشە دەخوێنەوە لە دوای 10 ساڵ 1680 کتێب دەخوێنەوە. بزانە جیاوازیەکە چەند زۆرە لە کاتێکدا هەموو ڕۆژانەیەکی ساعتە خوێندویانە. بەڕێزان سەیرکەن ئەمە بەشداربووانی هەندێک یەک لە گروپەکانمانە. ئەم بەڕێزانە لە گروپی ئەگەر هەڵە نەبم سێمیان بوون، باشە ناوەکانمان نێناوە لەبەرەوەی حەزیان لێ نەبێ، بەڵام بە بەڵگە لامان ئەگەر پێویستی کرد ژمارە تەلەفۆنتان پێ دەدەین قسەیان لەگەڵ بکەن. ئەم بەڕێزە پێش ئەم پرۆگرامە تێستێکی خێرایی خوێندنەوەیمان کردووە، 319 وشەی خوێندوەتەوە لە دەقەیەکدا، دوای پرۆگرامەکە بۆتە 666 وشە. تێگەیشتنی بابەتێکمان لە پێشدانا بۆ بزانین چەند تێدەگا، دوای پرسیارمان لێ کردووە 20% بۆ دوایی بۆتە 50%. ئەم بەڕێزە لەگەڵ ئەوەی کە تێگەیشتنی خێرایی بووە بە دووەندە، تێگەیشتنیشی بووە بە دووەندە و نیو. ئەوجا سەیری ئەوانەی تر بکەن، ئەم بەڕێزە گەیشتۆتە 900 وشە، باشە تێگەیشتنی 40% بووە بۆتە 45%. ئەم بەڕێزە 700 وشە، تێگەیشتنی 40% بووە بۆتە 70%. ئەمانە بە بەڵگەیە، یعنی تۆ کە بەشداری دەکەیت ئەمانە ئەبینیت، دوایی دەرەنجامەکەشی ئەبینیت. چیتر لەسەرەوە ناڕۆم بەڕێزان. ئەوەی گرینگە لە کۆتاییەکەیدا من ئەمەوێ ئەوە بڵێم لە جیهاندا کەسانێک هەنە فێربوونە کە بە خێرایی بخوێننەوە. ئەگەر تۆش بتەوێت دەتوانیت، من دڵنیات دەکەمەوە ئەتوانیت لەم پرۆژەیە فێربیت، بەس ئەو پێنج هەفتەیە لەگەڵمان بێ ڕاهێنان بکەیت توانیت. و ئەم دەستەواژەی بەردەوام دووبارە دەکەمەوە، هونەری خوێندنەوە بریتیە لەوەی کە تۆزێ خێراتر بیت لەوەی کە دەخوێنیت. بەڕێزان ئەمە دەستکەوتی یەک چوار لە گروپەکانمان پرسیارمان لێ کردوون تا چەند لەم پرۆگرامە ڕازی، سەدانەوەتی زۆر پرۆگرامەکەی بەدڵ بووە و زیاتر لە 120 بەشدار بوومان هەبوو. خۆشبەختانە ئینشاڵڵا گروپی پێنجەممان شتەکانمان جیاوازتر دەبێت، شتی جوانتر دادەنین و هەوڵ دەدەین هەر گروپێک لانی کەم 120 گۆڕانکاری تێدا بکەین، شتی باشتر دابنین. ئەم پرۆگرامە بە هاوبەشی لەگەڵ مامۆستا ئاوا دەوترێتەوە، هەفتەی سێ ڕۆژە یەکشەم، سێشەم، پێشەمان دەبێت، هەروانەیەک سەعات و نیوێکە. جگە لەوە زیاتر لە چەند، یعنی زیاتر 30 سەعات، 40 سەعاتی ژوانەی تەزیل کراو هەیە بۆ ئێوە دانراوەتەوە و هەموو وانەکانیش تەزیل دەکرێتەوە و ڕاهێنانتان پێ دەدرێت لە ناو تیلیگرامدا بەردەوام ڕاهێنان و شتی باش دادەدرێت، کتێبی PDF تان بۆ دادەندرێ و ڕاهێنان لەسەر کتێبەکان دەکەن و دەگەنە قۆناغێکی باش لە خوێندنەوە. و مامۆستا ئاوات شارەزا لە بواری خوێندنەوە، خوێندنەوەی وێنەیی و خوێندنەوەی قوڵ و خوێندنەوەی مۆدێرن و ئەو بابەتانە بە ئێوە دەڵێتەوە، منیش تەکنیکەکانی خێرا خوێندنەوە ئەو مەجالانە بە ئێوە دەڵێینەوە. بەڕێزان ئەگەر کەسێک پرسیارێکی هەیە من لە خزمەتتاندا، تەنها سێ دقەیەک مەجالم دەن ئیسراحەت بکەم. ئەگەر پرسیارێکتان هەبێ من ئامادەم جوابی پرسیارەکانتان بدەمەوە، لە خزمەتدا دەبم و مایکەکەش دەکەمەوە بۆ کەسانێک کە بیانەوێ بەدەنگ قسە بکەن. مەرحەبا مامۆستا. رەحمە نەبی بەنسبەت ئەو سیمینارەی. پەیوەندی هەیە هەتا لۆ منداڵەکان هیچ بۆ ڤیدیۆیی تەماشا بکەن. ئەخۆن دەنگی نایە دەنگی کەم گوێ لێ نییە. لێڵە بە سەماعەکان ئەوە بکەن. مامۆستا نازانم گوێم لە دەنگت نییە. فەرموو ئێستا گوێمان لە دەنگتە فەرموو. ببورە بەنسبەت ئەو سیمینارە ئەگەر تەسجیل هەبیتن زۆر زۆر باشە بە سەراحەت لۆ مندارەکانم تا تەماشێ بکەن چونکە لە زانکۆینە. ئەوجا گوتم با بڕێک یعنی شتێکیان ئەوە بکەین ئەگەر چ بە زوومی بە تەلگرامی بە ئەوە بی ئەو ڤیدیۆیە تەماشەچ بکەن. بێخەم بە ئەوە record کراوە ئیشاڵڵا جەماعەت دەڵێن داینێنەوە بێخەم بە. لە چەندەر لە تەلگرامی؟ لە تەلگرامی ئاوات ئەکادیمی دایدەنێنەوە ئیشاڵڵا لە یوتیوب داینێنەوە. دەست خۆش دەست خۆش مەمنون. ڕێزتانێ بەڕێزان کاک چیتر هەبوو قسە بکە بۆ ئەوەی وەختەکە مژدەخان فەرموو مایکەکەت کراوەتەوە. باشی مامۆستا بازیان ئەحواڵت؟ مژدەخان باشی حاڵت چۆنە سوپاست دەکەم. زۆر سوپاست دەکەم بژیت مەمنونتم. تەبعەن دەستخۆشی لێ دەکەم تەنها حەزم کرد ڕوونکردنەوە بدەم. یەکەم شت دەستخۆشی لە تو لە مامۆستا ئاوات دەکەم لە بۆ هەموو ڕوونکردنەوەکانی بەمەتاندا. بەڕاستی زۆر زۆر ئیستیفادەم کرد وەکو شخصی خۆم خوێندنەوەم زۆر سەریعتر بوو تەرکیزم بە قوتر بوو کە پێشتر تۆزێک بە دەنگ دەمخوێندەوە ئێستا هەر بە چاو دەخینمەوە و دووبارە دەڵێمەوە دیسانەکە زۆر سوودم لە تەمرینەکانی چاو بینی بەڵام خۆشەویستی کتاب خوێندنەوە بەلای من ڕاستە ینی هەموو ڕۆژێک بخوێنەوە بەلایەنی کەم بەڵام ئیتر لە کەسێک لە بۆ کەسێک کە دەگۆڕدرێتن لە حالەتی وەی کە ئەتو بتانی مەسەلەن جار وەیە ڕۆژ وەیە 20 دقە دەخوێنەوە جار وەیە سعاتێک جار وەیە کتابەکە ئەوەندە خۆشە تا تەواوی نەکەی وازی لێ ناینی المهم ئەوە دەگەڕێتەوە سەر ڕۆژەکان بەڵام لە ئێستاکانە کە ئەمە لە با بڵێین لە 2025 ماشەڵڵا لەگەڵ جارانی قەدیم یعنی با بڵێم کە ساڵانی نۆهەتەکان و ساڵانی هەشتایەکان و دوهەزارەکان باس بکەین بەڕاستی لە زۆر شت تەتەوری کردیە شەرت نییە ئەتو مەسەلەن تەنها کتاب خوێندنەوە بی لە بۆ نمونە چەند با بڵێن بەرنامەکمان هەیە لە ناو با بڵێم لە ناو مۆبایلی یاخود لە ئینتەرنێتی دەریدەینی و خەزنی دەکەی لەلایەن خۆت هەمووی دەستکردی سناعیە دەتوانی وەڵامت بداتەوە تو کەسێک لەگەڵت هەیە بە جوانی دادەنیشی هەموو شتەکانت بە ئاسانی وەڵام داتەوە دووبارە دەڵێم شەرت نییە تەنها کتابێک لە دەستت بی بخینەوە ئەتو دەتوانانی ڕۆژانە بچێ ناو گۆگل یان ناو یوتوب ناو تۆڕە کۆمەڵایەتەکان دەتوانی چەندەها پرسیار بکەی کە وەکو کتابێک شتەکان بێتە پێشت و جوابت بداتە ئەوش دەکاتە وەرگرتنی با بڵێم چەند معلوماتێک و چەند زانیاریەکی زۆر زۆر گرنگ لە بۆ ژیانی ڕۆژانی خۆت هەروەها ئەو کتابێک کە دەخینیەوە لە دەستتا جاروەیە باسی شوێنێک دەکات جاروەیە باسی کەسایەتێک دەکات جاروەیە باسی نەخۆشیێک دەکات ئیتر هەر شتێک بی ئەتوو مەسەلەن لێرە لێرە stop ناکەی بڵێ دەبی ئەو معنای چ بی ئەو شەیە مۆبایل لە بن دەستتە هەزارەها بەرنامەی تێدا هەیە تو دەتوانی بچی لە ناو بەرنامەکان بگەڕێی ئەسڵەن بە سەوت و سوڕە شوێنەکانت پیشان بدا شخصەکەت پیشان بدا چەند کتابی هەیە مەسەلەن ئەو نەخۆشیە چ لایەنە چێ لە چێوە دەستت دەکەوێتن یعنی ئێستاکانە علم زۆر زۆر تەتەوڕی کردیە زانیارەکان زۆر زۆر پێشکەوتوو بووە تەنها ئەوە نیە تو لەسەر کتابەکەی مقیم بی کتاب خینەوە حتا من بە تەڵەبەکانی خۆشم هەموو جار دەڵێم دەڵێم ئەو کتابە کە لە پێشتودایە تەنها مەیخینەوە تەنها لەبەری مەکە ئەتو شتێکی تکە هەیە لێبکانە فێر ببی کو فێر دەبی مەسەلەن هەر وشە کاتە پێشت ئەو ئێستا سد مژدە لە پێشت نییە پرسیاری لێ بکەی ئەو وشەیە لە چێن دەرهاتیان واتای ئەو ئەو وشەیە چیە یاخود ئەو شخصە چێە کو ئەو کارانەی بەدەستینەوە ئەتەرنێت لە پێشتە یەکسەر لە گۆگڵی لێ دەدەی یاخود لەو بەرنامانە لێ دەدەی. هەمووی دەداتە دەستی، هەموو شتەکان دەداتە دەستی، کەواتە تو لێرکوانە دوو شتی فێر بووی، هەم کتابەکەت خویندەوە، هەم زانیارێکی زۆر زۆر باشیشت وەرگرت. دەستەکانت خۆش بێ ست مژدە. سوپاسم بۆت دەکەم. زۆر زۆر سوپاس لە بۆ هەموو ئەو شتانەی کە بەمەتان بەخشی. دەشت ساغ بێ خۆ بەڕێزان دیارە ست یەک بوو لە بەشداربووان دەشت ساغ بێ خوا لە سوپاس دەکەم مامۆستا. زۆر سوپاس. بەڕێزان دێینە سەر بزانین چی تر وەبزانم بەڕێزانی تریش ئەو ئەگەر تۆزێ پرسیارەکانتان قوتکەنەوە زۆر پێمان خۆش دەبێت کاک کۆچەر فەرموو هەر لە لای خۆت مایکەکە بکۆتەوە. سلام علیکم مامۆستا گیان کاتتان باش. کات. زۆر سپاس دەست خۆش بێ بۆ وێبنیارەکە سوالێکی باشم کرد. بێزەحمەت دوو پرسیارم هەیە. من لە دەرەوەی وڵاتەژم پێشتریش بەشداری بەهێزکردنی یادگەم کردبوو دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. تەنها کێشەیەکم هەیە بێ زەحمەت ئەو کاتانەی کە لە ماڵەوە من زیاتر لە ناو پاس و قیتارام چونکە لە دەرەوەی وڵاتم لە ئەڵمانیا ژیم یعنی ئەو کاتانە زیاتر حەزم بە خوێندنەوە و بە تایبەتی خوێندنی قورئان و لەبەرکردنی لەگەڵ تەفسیرە یعنی ئەو کاتانەی کە لە ماڵەوەم دەسم بەتاڵە یعنی ناتوانم کاتەکانم ڕێکخەم وای لێ بکەم لەو کاتانەی کە کاتم هەیە تایبەتی کەم بە خوێندنەوە نەک ئەو کاتانەی کە ینی ناڕەحەتم بۆ نە لە ناو پاسام لە یان دەدەقە چارەکێکم هەیە ئەو کاتانە ئەقۆزمەوە ینی ئەو کاتانە بەکارێنم بۆ خوێندنەوە زیاتر وە تەرکیزیشم زۆر زۆر باشە ئەو کاتانە و دووەم پرسیارم ئەوەیە چۆن بتوانم غەیری تەفسیری تەفسیر و قورئان کتێبەکانی کەشم لا خۆشەویست بێ من خۆم بۆ نەمۆندیسم لە بواری ئەندازیاریانی کتێب خوێنم بەڵام شتی کورت کورت ناتوانم بۆ نمونە نەک ناتوانم بڵێم یعنی مەیلی ئەوم نییە وەک چۆن دانیشم تەفسیری سوڕەتێکە خوێنمەوە هەوڵەدەم لەبەریشی کەم لێی تێبگەم ئەو تەرکیزەم نییە بۆ کتێبەکانی تر حەزەکەم لە بواری زانستی و لە بواری تەربیەویشە ئەو حەزەم هەبێ ئەگەر جواب دەیت و زۆر سپاس دەکەم. بەس ساو دەست خۆش بێ. پرسیارەکانم نووسی ئینشاڵڵا جواب دەدەم. زۆر سپاس. بژی. خوات زاوباتێ مامۆستا گیان. بەڕێزی بەڕێزان چی تر؟ کاک زەید. السلام علیکم و رحمة الله. سلام و رحمة الله. مامۆستا گیان دەست خۆش لێکەم ئەمن قوتابی خێرا خوێندنەوەیمە استفادەیەکی یەکجار زۆرم لە کۆرسەکەت کردی ڕاستی هێشتا تەواوم نەکردیە بەڵام لە ڕووی چاوەوە لە ڕووی خێراییەوە الحمدلله ئێستا زۆر مقتەحم لەگەر کتاب خوێندنەوەی و هەست دەکەم تێگەیشتم زیاتر بووە پرسیارەکەشم هەر لەسەر ئەوەیە ئایا تێگەیشتمان چۆن زیاتر بکەین لەسەر خوێندنەوەی کتێبەکەی چۆن لە مەبەستی نووسەر تێبگەین؟ بە سەرچاو جواب دەدەم. دەستت خۆش بێت خوای گەورە سەلامەت کەم. زۆر بەڕێزی بەڕێزان چی تر مابوو بزانم سنوور خان فەرموو. سڵاو مامۆستا گیان. سڵاو خاتوون باشی سوپاس دەکەم خزمەتان فەرموو. وەڵا ئازە نەبێ پرسیارێکم وت هەبوو. فەرموو. وەڵا وتم من خۆم تەمەنم 13 ساڵە وتم ئەگەر هەر کتێبێک لە بەردەستما هەبێت حازر بێت توان بیخوێنمەوە یان بەپێی جۆری کتێبەکەیە کە بۆ من گونجاو بێت. حەزت بە چییە بە خۆت زیاتر لە چ بوارێکە حەزەکەیت بخوێنیتەوە یان خۆت حەزەکەی لە چییە زانیاری تێ یان حەزەکەی پڕ معلومات بی؟ وەڵای من زیاتر وەکو کتێب حەزم لە ڕۆمان هەیە بەڵام کتێبی کەشم هەر حەز لێیە بەڵام زیاتر حەز بە ڕۆمانەکەم بیخوێنمەوە. بێجگە لە ڕۆمان چی ترت حەز لێیە؟ کتێبی پەروەردەییمان هەیە، دەروونیمان هەیە، کتێبی بۆ نموونە و بابەتانەی کە حەزی مەجالی زیرەکی دەستکرد و ئەوانە یانی هیچ شت بابەتێک هەیە حەزت لێی هەبێ هەست بکەیەوە لە داهاتوو؟ وەڵای زیاتر بابەتی پەروەردەییم زیاتر حەز لێیە. جواب دەدەمەوە ئیشاڵڵا. دەست خۆش بێ. بژی بزانم چی تر هەیە بزانم سارا خان فەرموو. سلام علیکم باشی مامۆستا. پرسیارەکەی من لەسەر ئەوە بوو من تەڵەبەی زانکۆم بەس بێجگە لەو بەشەی خۆم حەزەکەم زانیاریم لەسەر بەشەکانی ترشە بێ بۆ نمونە مێژوو جوگرافیا پەروەردەی فەلسەفی هەر بابەتێ تر بێ جا پرسیارەکەی من ئەوەیە کە بۆ ماوەی چەند مانگێک چەند کتێبێک بخوێنم بۆ من لە بواری مێژوو. تا تاو شارەزا بم ئینجا دوای بچمە سەر بابەتێ تر تا تاو لەو شارەزا بم یان هەر کاتێ بمەوێ هەر بابەتێک بخوێنمەوە. دەست خۆش بێ ئیشەڵا جواب دەدەم. سپاس. شۆخان خان فەرموو. سلام علیکم. ورحمة الله. دەست چاوتان خۆش بێ بەڕاستی بەرنامەکەتان زۆر جێگای دڵخۆشکەرە چکە بەڕاستی من وەکو خۆم کە خوێنەواریەکم نییە بتوانم ئەتوانم بخوێنم بەڵام خوێنەوارێکی وام نییە کە بتوانم زۆر سەریع بخوێنم ئەو معلوماتانەی کە لە بەڕێزتم وەرگر هەستەکەم بۆ من زۆر سوودی ئەبێ وەکو خۆم بۆیە تا دەستخۆشیتان لێ یەکەم و زۆر مەمنونم خی گەورە بەردەوامیتان پێ ببەخشێ. پرسیارێکیشم هەبوو سەبارەت بە خوێندنەوە من کتێبم زۆرە کتێبیش ئەخوێنمەوە بە بەردەوامی بەڵام یەکێک لە کێشەکانم ئەوەیە هەچ کتێبێکم پێ باشە و حەزم لێتی ئەچم ئەیکڕم بەڵام کتێبەکان کەڵەکەیان کردووە و ناتوانم هەمووی بخوێنم یعنی ڕۆژانە بەلانی کەمەوە 10 بۆ 15 لاپەڕە ئەتوانم بخوێنم هەر ئەونە زیاتر ناتوانم. جا ڕێنماییتان چییە؟ من چی بکەم چۆن بتوانم واز بێنم یاخود سنوورێک دانێم بۆ کتێب کڕین؟ دەست خۆش بێ ئیشەڵا جواب دەدەمەوە باشە. دەست چاو خۆش بێ. زۆر باشە ئەو زانم تەواو بوو بە جوابی ئەم بەڕێزانە بدەینە بەڕێزان کاکە کۆچەر دەڵێ کە دەستم بەتاڵە ناتوانم بخوێنمەوە بەڵام ئەگەر لە ناو پاسدا بم یان لە هەر شوێنێکی تر بم ئەو کاتە حەزم بۆ دروست دەبێت بۆ خوێندنەوە هەوڵ بدەی کاتە بەتاڵەکان وەکو ئەوەی کە لە ناو پازدەی 15 خولەکت هەیە 20 خولەکت هەیە وای لێ بکەیت کاتە بەتاڵەکان زۆر مهمە بۆ نمونە چارێکێک پێش خەوتن 20 دقە پێش خەوتن دوای چارێکێک کە لە خەو هەڵسای ئەو وەختە یان بۆ نمونە سعاتێکی لمیوا بکڕە یعنی بیکە مەرز لەسەر خۆت کە من ئەتا ئەو لمەنەیەتە خوارەوە ئیتر ئەو کتێبە دانانێم ڕاهات نە باوەڕ بکە دوای 15 20 جار کە یان دوای یەک دوو مانگ لەگەڵ وەزع ڕادەی دوای خۆت ئاگات لێ نییە کتێبت بەدەستەوە ئەیخوێنیتەوە سەرەتادا خوێندنەوە بەڕاستی پێویستی تۆزێک بە پێداگیری هەیە بە ویست هەیە بە بەردەوامی هەیە بە حەسێ هەتاوەکو دەگەیتەوە قۆناغ چۆن ئەوەی کە دەیخوێنمەوە بۆ نمونە حەزم لە کتێبی تەفسیرە و قورعانە و ئەو بابەتانە بە ماوەشی زۆر لەسەری بم بێزار نابم بەڵام بۆ لە کتێبی تر بێزار دەبم ئەبێ ڕەبتێک دروست کەی لە نێوان ئەو کتێبانەی کە حەزت پێ بۆ نمونە تۆ ئەوە ئەڵێ من حەز بە خوێندنەوەی کتێبە دینیەکانە هەوڵ دەی و کتێبانە بدۆزیتەوە کە لە دیندا زۆر کتێبی سەرنجڕاکێشن جا تۆ حەزەکەی لەسەر کەسایەتیە دینیەکان بخوێنیتەوە یاخود لەسەر مێژووی بابەتە دینیەکان بخوێنیتەوە یاخود لەسەر ئەم بابەتانە کۆمەڵێک کتێبی زۆر باشن تۆ وردە وردە لەو ڕێگەیانە دەست بکە بە خوێندنەوە تا دەگەیتە 15 20 کتێب 30 کتێب 40 کتێب کە فێر بووی بخوێنیتەوە کە حەزیشت هەیە لەو مەجالە دوای وردە وردە توانی بپڕژێیتە سەر بابەتەکانی تر وردە وردە ئەو بابەتانەی کە نزیکن لە بابەتە دینیەکان و ئەوانە خوێنیتەوە ئیتر وردە وردە خۆت ئاگات لە خۆت نییە بوویەتە خوێنەرێکی زۆر زۆر باش. بەڕێزێکی تر پرسیاری ئەوەی کرد کە چۆن تێگەیشتنمان زیاد بکەین کە وتی بەشداری خولی خێرا خوێندنەوەم کردو خۆی مەجالی تێگەیشتن بەڕاستی ئێمە بەشێکمان هەیە لە پرۆژەی خوێنەری بەرهەمدار زۆر ئیشی لەسەر دەکەین ئەویش خوێندنەوەی قوڵە لەگەڵ کۆمەڵی پرسیار هەیە لەو مەجالی خۆتا دەیکەی لەسەر خوێندنەوە یعنی ئێمە ڕۆژ بە ڕۆژ کە ڕاهێنانمان کرد ئەو مەجالانە یارمەتی دەدا دوایی بگەیتە ئەو قۆناغی کە تۆ کتێبێک بینیت ئەو کتێبە بێ خوێندنەوەی بۆ بکەیت و تێگەیشتنی بۆ بکەیت ئێمە شاوکار دەبین وەکو مامۆستا ئاوات لەگەڵ بەیەکەوە مەوزوعی تێگەیشتن بەڕاستی پێویستی بەوەیە کە زۆر پرسیار بکەیت یعنی بۆ نمونە پرسیار ئەو کتێب نووسەر بۆ ئەو کتێبەی نووسیوە بۆ مەبەستی چییە چ سوودێک بۆ من دەگەیەنێ گەر من لەو مەجالە بەردەوامم لە خوێندنەوە ئەگەم بە چ قۆناغێک ئەم پرسیارانە ڕۆژ بە ڕۆژ لە خۆت کە هەوڵدە وڵامی هەموو پرسیارانە بدەوە بۆ نمونە کتێبێک نووسراوە بۆی کە چۆن تەرکیزم باش بکەم پرسیار بکە ئایا بۆ من دەبێت تەرکیزم باش بکەم بۆ گرینگە تەرکیزم ئایا سوودێک وەردەگرم ئەگەر من تەرکیزم باش بکەم ئەبێ ئەو کتێبە چی تێدا بێ بۆ من نووسەر دەیەوێ لەو کتێبە چ پەیامێک بگەیەنێ ئەم پرسیارانە لە خۆت کە وڵامی بدەوە ئاستی تێگەیشتنت زۆر بەرز دەکاتەوە و پێشنیاریش دەکەم ئەگەر وەخت هەبوو لە مادەماش بەشداری خێرا خوێندنەوەکەت کردو ئەم پرۆژەی داشکانێکی باش بۆ ئەو کەسانە کە بەشداری خولیان کردو یعنی و پارەیان لێ ڕاگیرێت کە داوتە بە خێرا خوێندنەوە ئەم پێم وایە یارمەتیی باشت دەدا بەس تا هەوڵدە تەواوی کە دواتر لەسەرەوە بکەم. سنوورخان ئەڵێ من 13 ساڵم. ڕۆمان ئەو بابەتانە خوێنمەوە چۆن یعنی بزانم کە حەز و خولیای من چیە بە خوێندنەوە. خۆی گرینگە لە تا قۆناغی 16 17 ساڵی تۆ مێشکی مرۆڤ داتایە زانیاری وەردەگرێت. تۆ بخوێنەوە جارێ بە عامەتەن زانیاری بخوێنەوە لە شوێنەکە هەتا وەکو وردە وردە دەگەیتەوە قۆناغی ئەگەیتە ئەوەی کە بەڕاستی تۆ حەزت لە چیە لە مەجالی خوێندنەوە. یعنی ئێستا چاوەڕێ ئەوە مەکە تۆ بزانی هەر بەڕاستی تۆ دروستکراوی بۆ ئەوەی کە لەسەر بابەتە پەروەردەیەکان یعنی ئێستا ئەو قۆناغە قۆناغی ئەوەیە دەست بۆ هەموو کتێبێک بەری وردە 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 تاوەکو سەروی 18 ساڵی ئەوانە گەیتەوە قۆناغی کە بەڕاستی تۆ پسپۆڕێکی خۆ دیاریەکەی هەست دەکەی ئەم بابەتە بابەتی تۆیە تۆ بێ لەو مەجال بخوێنیت. ساراخان قوتابی زانکۆیە کتێبی گشتی ئەخوێنمەوە. بەڵێ کتێبی گشتی شتێکی باشە خراپ نییە، بەڵام پسپۆڕێکی خۆشت دیاری کە یعنی بۆ نمونە تۆ دەبێ لەو مەجالە زۆرترین کتێب بخوێنیتەوە و عامەتەن لەسەر ئەو مەجالانەش زانیاری گشتی هەبێ. ئەمە خاڵێکی باشە. یعنی تۆ بە گشتی کتێب بخوێنەوە با 80% کتێبەکانت کتێبی پسپۆڕی بن و 10% 20% کتێبەکانیش کتێبی گشتی بن لە مەجالی تەندروستی و مەجالی پەروەردەی و مەجالی سیاسی و هەر مەجالێک کە حەزەکەیت بخوێنیتەوە. ئەم بەڕێزی تریشیان باسی ئەوەی کرد کە من کتێب زۆر ناخوێنمەوە و چۆن وا بکەم کتێب بخوێنمەوە و چۆن حەزم بۆ دروست بێ بۆ کتێب خوێندنەوە. پێم وایە دوو ڕێگا هەیە بۆی کە تۆ بگەیتەوە کە حەزت بۆ کتێب بۆ دروست بێ. یەک زۆر لە خۆت بکەیت و ماوەی چەند مانگێک بەردەوامی ڕۆژانە هەموو ڕۆژە نیو سەعات 20 خولەک دابنێ بۆ خوێندنەوە. دوای چوار پێنج مانگ خۆت ڕادێ لەگەڵ خۆ خوێندنەوە ئەش دۆزیتەوە کە حەزت بە چ جۆرە خوێندنەوەی. چیتریش ڕێگایەکی خێرا هەیە توانیت لە ڕێگای پرۆگرامێکی لەو شێوەیە یارمەتیت بدەین لە پێنج چوار پێنج هەفتە تۆ بگەیتە سەرچکەی خوێندنەوە، ئیتر دەست بکەیت بە خوێندنەوە و ئیتر بەردەوام بیت تاوەکو ئەوەی کە هەتا ئەو تەمەنێک کە تێدا دەژی. من پێم وایە ئەمە ڕێگای زۆر زۆر دروستە بەڕێزان. دەستان خۆش بێت، سوپاس بۆ ئەوەی کە تا ئێستا لەگەڵمان بوون. من زۆر خۆشحاڵ بووم بەڕێزان، پێم وایە لەوە زیاتر درێژەی پێ نەدەین. من پێشنیاری ئەوە دەکەم بەڕێزان پرۆژەی خوێنەری بەرهەمدار لە چەند ڕۆژی داهاتوو دەست پێ دەکات، داشکانێکی زۆر تایبەتی لەسەرە. پێشنیار دەکەم ئەگەر مەجالت هەیە قوتابی زانکۆی یان قوتابی ئامادەی یان کەسێکی حەزت بە خوێندنەوە یان دکتۆری یان مامۆستا یان هەر کەسێکی باوەڕ بکەن زۆر زۆر یارمەتی دەرتان دەبێت وەکو بەڕێزێک کە وەکو باوکێک بەشداری کرد. من پێم باشە پێشنیار کەی بۆ کوڕەکان بڵێ من پرۆگرامێکی وایە فەرموون بیبینەوە و کۆمەڵێک وێبیناری تریشمان هەیە دامان ناوە لە یوتیوب هەمووی لەسەر ناساندنی پرۆژەی خوێنەری بەرهەمدار و خێرا خوێندنەوە بە تەرکیز و تێگەیشتنەوە. سەیری ئەم بابەتانەش بکە و لەو چەند ڕۆژەدا خۆت یەکلایی بکە. من پێشنیار دەکەم کە بەشدار بی و ئەگەر پێت وایە کۆمەڵێک شتی تێدا و بۆ تۆ سوودی هەیە دڵنیا بن زۆر زیاتر لەوە دەست دەکەوێت کە ئێستا چاوەڕوانی دەکەی. واکرێت ئەمە وەکو ئەوەی کە تاریق سوێدان و دەیان کەسایەتی وەکو تۆنی بوزان و ئەنتۆنی ڕابێز لە ڕێگای خێرا خوێندنەوە بوونەتەوە شخصەکە بە ملیۆن لە خولەکان. ئەمەش یارمەتیدەرێکی باشی ئێوە. دەستان خۆش بێ، سوپاس بۆ ئێوە، کاتێکی خۆش. چیتر درێژەی پێنادەین ئینشاءڵڵا وێبینارەکەش دادەندرێتەوە و زانیاری وردیش بڵاو دەکەینەوە لە چەند ڕۆژە لەسەر پرۆژەی خوێنەری بەرهەمدار. خواحافیز. Mm.